ئازیزان و خۆشەویستان، ئەمڕۆتان شاد و ئەم کاتەتان باش. من شەماڵ عەلیم و جارێکی کە لەگەڵ ئێوەی ئازیز بەیەکەگەمەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی تری بەرنامەی دیالۆگی هیوا. ئەم بەرنامەی دیالۆگی هیوا وەک زنجیرە بەرنامەی داهاتوو لە پێشوازی یەکی ئایاردایە. من وام بە باش زانی لە پێشوازی یەکی ئایارا لەگەڵ ژمارەیەک لە ئەو کوردزمانانەی کە دانیشتووی دەرەوەی وڵاتن و چالاکن یاخود چاودێرن لە ناو بزوتنەوەی کارگەریە گفتوگۆ بکەم. ئەم گفتوگۆیانە مەبەست لێی ئاشکراکردنی ئەو لایەنانەیە لە جوڵانەوەی کارگەری لە وڵاتە جۆراوجۆرەکانە کە مەرج نییە هەمووان لە کوردستان پێی ئاشنا بن. ئومێدەوارم ئەم بەرنامانە و ئەو قسە و باسانەی تایە ئەکرێ بتوانێت کۆمەک بە تێگەیشتن و زانیاری هەڵسوڕاوانی کارگەری لە کوردستان بکات، بەوەی کە ئاگاداری مێژووی جوڵانەوەی کارگەری بن لە وڵاتە جۆراوجۆرەکانە و خاڵ و وێستگە گرنگەکانی ئەم جوڵانەوەیە بناسن و لەم ڕێگایەوە ئەو دەرس و ئەزمونانەی کە لەم جوڵانەوەیە ئەکرێ سوودیان لێوەربگیرێ، جێگای سوودمەندی و بێ لەلایەن هەڵسوڕاوانی کارگەری لە کوردستان. بەرنامەی ئەمڕۆم کە یەکەمین بەرنامەی ئەم زنجیرەیە لەگەڵ کەسێکە کە زۆر لە ئێوە بە شاعیر ناسیوتانە، ئاسۆی شاعیر یاخود بەکر ئەحمەد. بەڵام ئەو لە تقریبا 25 ساڵێک لەمەوبەرەوە یەکێک لە ئەندامانی ئیتیحادی کارگەرەکان بۆ لە سوید و تا ئێستاش چاودێرێکی شارەزا و چاودێرێکی تیژبینی جوڵانەوەی کارگەری ئەم وڵاتەیە. بەڵێ، بەخێراتی بەکر. من پێناسێکی کورتم کرد، پێم خۆشە خۆت بۆ بینەران بناسێنی. سپاس شەماڵ گیان، بەیانی باش. بەکر ئەحمەدم ناوە، نووسەر، وەک شاعیر بەعزە جاریش ناومەبەن وەکو نووسەر و شاعیر، کەمتر خۆم زیاتر وا پێناساکەم. بەڵام ئەوەی کە مهمە لە ڕۆژێکی وەکو ئەمڕۆ کە سەبارەت بە بزوتنەوەی کرێکاری و بزوتنەوە سەندیکاییەکانی سوید قساکەن، زیاتر وەک ئەوەی کە ڕۆژگارێکی زۆر لە ناو سەندیکا کرێکارەکانی سویدە کارم کردووە، بۆ گێڕانەوەی ئەم تەجروبەیە ئەمێ قسەکەم. یعنی زیاتر ئەمڕۆ ئەگەر بەکر ئەحمەد دەنووسێ یاخود شاعیرە، ئەمڕۆ زیاتر وەکو کەسێک کە لە ئاگاداریی تا ڕادێک کافی لەسەر بزوتنەوەی کرێکاری و بزوتنەوەی سەندیکای سوید هەیە ئەمەوێ قسە بکەم. یعنی ئەم لایەنە لە تواناییەکە ئەکرێ لە خۆمە هەبێت قسە ئەکەم ئەمڕۆ. زۆر باشە، زۆر بەخێراتی، زۆر سپاس دەکەم بۆم دەرفەتە بە ئێمەت بەخشی. بێگومان ئەم بەرنمەیە توانێ جێگەی سوودی زۆر بەبێ سەبارەت بە باسکردن هەم لە مێژووی جوڵانەوەی کارگەری لە سوید، مەسایلە گرنگەکانی و توند پێنچەکانی، خاڵی وەرچەرخانە گرنگەکانی و هەروەها سەبارەت بە ئەزمموی شخصی خۆشت. بەکر، من بەو پرسیارە دەست پێ بکەم، جوڵانەوەی کارگەری سوید لە کەیەوە دەست پێکە؟ و ئەگەر بە کورتی، دیارە جوڵانەوەیەکی زۆر دێرین و زۆر دەوڵەمەنە لە مێژوویە، بەڵام من پێم خۆشە هەر بە کورتی خاڵی وەرچەرخانە گرنگەکانی، وێستگە گرنگەکانی ئەم جوڵانەوەیە بە بینەرانی کەناڵی هیوا و بەرنامەی دیالۆگ بناسێنی. ڕاستەوە سوید یەکێکە لەو مۆدێلانەی کە هەمیشە لە کۆنەوە تا ئێستا خەریکە ئەو تینەی نامێنێ، ئەو ڕەونەقە گەورەی نامێنێ لە پەیوەند بە سیستەمی دەوڵەتی ڕێفاهەکەیە کە مۆدێلێکی گەورەیە و ئەنجینا لە شەڕی ساردا ئەمریکا، بەشی غەرب، سویدان وەکو لە شەڕی ساردا وەکو مۆدێلێکی دژی سۆڤێتی بەکاریانەیەنا کە لەوێ دەوڵەتێکی قاسی دیکتاتۆری و لێرە هەم سوسیالیزمێکی بازاری کاری تیاکە و چەند جوانە. و بەڵام ئەوەی کە سوید زیاتر بە مۆدێلی بزوتنەوەی کرێکارەکەی پێی بناسێتەوە، یەکێ لە خاڵە درەخشاوەکانیشی بێ دروستکردنی مۆدێلی دەوڵەتی ڕیفاهەکە بە هەموو کەم و کوڕێکیەوە لەم ڕۆژیا ئەوەیە کە تۆڕێکی گەورە لە خەدەماتی کۆمەڵایەتی لە بوارە تەندروستی، بیمە بێکاریەکان، سەرجەمی ئەو شوێنانەی کە لە کۆمەڵگاکانی ترا ئینسان بە نەبوونیەوە مرێ، لێرە تۆڕێکی زۆر گەورە هەیە و کە ڕاستی شتەوێ یعنی هیچ شینێکی ناوێ، پێویست بە ئینتیمایەکی ئایدۆلۆژی تایبەتی ناکە بۆی بڵێ سوسیال دیموکراتەکان و چەپ لە ماڵاتیان خوڵقانویانە. ینی تەنانەت هەندە سیستەمێکی تا بڵێ عدالەتخوازانەیە، کاتێک بیمەی مناڵ، کۆمەکی مناڵ، کەسێک مناڵی لەدایک بێ، کابرا ملیاردەر بێ و کرێکارێکی عادی بێ، مانگی 1200-300 کرۆنێک وەرەگرن. ینی ئەوە نەخسۆتە پاوێ تۆ باوکە ملیۆنەرە حەقی 1100 کرۆنەکەت نییە. مەبەستمە. ئەوەی کە ئەم پێناسێتەوە سیستەمی بزوتنەوەی کرێکاری سوید، ئەم دەوڵەتە لە مۆدێلی ڕیفاهەکە لە کۆتایەکانی سەدەی 19ەوە دەست پێەکا و بەشێکی زۆر گەورە لە ڕابەرانی کرێکاری ئێرە کە دواتر سۆسیال دیموکرات و تەنانەت حزبی چەپی کۆمونیستی و زەمەنی ئەوسا دروستەکەن، هەر هەمووی کەسانێکن لەو ڕوخسارانەی کە هاوتەمەن لە ناو ئەنتەرناسیونالی سوسیالیستی زەمەنی خۆیانە، ڕابەرن، ئێنەوە ئاجیتاتۆری گەورەن، سەراسەری سوید دەگەڕێن، یەکێتی کرێکاری زوو دروست دەکەن، ڕادیکاڵ بە هەموو مانایەکە لە زەمەنی مارکسیزم و دوای مردنی مارکسیشەوە هەیە، جێگایەکی گەورەیان لە ناو مێژووی سویدا هەیە. مێژوو وڵاتێکیش کە فەقیر بووە، وڵاتێکی گەورە کە جوتیاری کاری کشتوکاڵی تیا بووە، manufacture ئەمانە گەورە بێ، بەڵام ئیتر لەگەڵ گەشەی ئەو بزوتنەوە سۆسیالیستی ئەوروپیا لێرە تەوژمێکی گەورە بەخۆیەوە بێت. تەنانەت زەمەنێک لینین هاتوچۆ و نزیکایەتێکی زۆر گەورەی لەگەڵ سوسیال دیموکراتەکانی ئێرە هەیە. ئەوەی کە ئاڵوگۆڕ ڕوئەیات ئینشقاقەکە لە بینی کۆمونیستەکان و سوسیال دیموکراتەکان و ڕۆژگارێک، ئەویش لەسەر ئەو ئینشقاقە گەورەی کە لە ئینتەرناسیونالی عالەمیە ڕوەیە، ئایا سوسیالیزم لە ڕێی شۆڕشەوە بڕۆیە لە ڕۆی ڕیفۆرمەوە بڕوا، ئەوەی کە لە ئەڵمانیا بەرنشتاین ئەو خەتی سوسیال دیموکراتی ئاگرە و لەم بەریش بە هەمان شێوە ئەم نەوعە لە دابەشبوونێک ڕۆیە، بەشێ لە کۆمونیستەکانیان وەک حیزبی کۆمونیستی سوید دەمێنەوە و مێژووی خۆیان لە بدایەتی سەدەوە تا ئەمڕۆ سێ چوار جارە گۆڕون تا تەنانەت دگا بەوەی کە ناوی کۆمونیست بوون لە خۆیان کەنەوە، وەکو حیزبی چەپی عادی ئەمڕۆ مێنێتەوە، ئەوە شەمێنێتەوە سوسیال دیموکراتی. بەڵام خاڵێکی زۆر زۆر گرنگ کە بۆ خەڵکی کوردستان ئێمە گرنگە ئاماژەی پێ بێ ئەوەیە کە سوسیال ئێمە لە کوردستانی عێراق، لە ئەوروپ، لای ئێمە بە تایبەت لە شەرقا کە لەسەر ئەحزاب دروستکردنی ئەحزاب بە کۆمونیستی و سوسیالیستی چیوە قسە ئەکرێ دروست کرێ، سەرگێژێکی گەورە هەیە. ئێمە کە قاچمە لە ناو بزوتنەوانەیە بۆ هەستەکەین کە چۆن بووە لە ئێرانە لە عێراقا، لێرە وانە، لێرە بزوتنەوەی کرێکاری هێندە بەهێزە بێ کە سندیکاکانی خۆی دروستەکە لە شوێنێک هەستەکان نای من لەباری سیاسی و کەسێکم پێویستە ڕابەرایەتیم کە لەوێوە حیزب دروستە بێت. یعنی نیە یەکێتی سندیکاکانی سوید لە کۆتایی 1990ەکانە بڕیارێن کە ئێمە تر پێویستمان بەوەی ڕابەرایەتێکی سیاسیمانەوە سوسیال دیموکرات دروست دەکات. ینی کارێکی زۆر ئاسان، بێ دەردی سەری، بێ ئەوەی کە دانیشی قسە لەسەر جێگای تیۆری، جێگای حیزب لە ڕابەرایەتی مەسەلەن حیزبی پێشڕەوە، هەموو جەدەلە وشک و برینگەی کە مێشکی زۆرە لە ئێمەی داغان کرد لە زەمەنێکی زۆرە. لێرە نا، بزوتنەوەکی بەهێزی واقعی هەیە، دێتە دەرەوە و حیزبی خۆیاتە دەر. ئەوەی کە حیزبەکە چۆنە چۆن نییە پێویست ناکە من هەڵوەستەی لەسەر کەم بڵێن ئەمە سوسیال دیموکراتی و کۆمونیستی و ئەمانە. ئەمە منعطفێکی زۆر گەورەیە، یعنی خاڵێکی وەرچەرخانی زۆر گەورەیە و هەر ئەمەشەوە ئاکا کە ئەوەی کە ئەمڕۆ پێیەوترێ مۆدێلی سویدی لە شوێنێکەوە دەست پێکا کە تایە لەباری سیاسیەوە لە پاڵ ئەو هەموو مانگرتنە گەورانەی کە لە کۆتایی سەدەی 20 و بیدایی تا ساڵی سیەکان ئێت، زەمەنێک لە مێژووی سوید و مێژووی بزوتنەوەی کرێکاری سویدا پێڵن زەمەنی بە vilda strejker کە ئەبێ بە مانگرتنە کێویەکان، یعنی هەر ئاواکە لەم سەرەوە مانگرتنی قوتە بێتەوە. تەنانەت لەباری ئەحسایات و 700 مانگرتن لە ساڵەکە ڕوویاوە. لەو زەمەنە ئیتر پێویست بەوە کرێت کە بازار ڕێکخرێ. خاڵێکی گرنگی شێ کەمێ ئاماژەی پێ بم لەو بەرەوە ساڵانی سیە وانە، ئەمە باسی لە سیا کە ئیتر سێرکە ئەو شتێک هەیە کە مهم ئیشارەی پێ بێ ئەوەیە کە کاگەرێکی بازار هینا، یعنی برجوازیەتی سوید کە لە خۆی ڕێکخراوە پێویستی بە نەوعێ لە stability هەیە، یعنی پێویستی بەوەیە کە بازار ئارام بێت. کۆنتراکتێکی تایبەتی هەیە، یعنی عەقدەکەیە کە بگەورەترین عەقدی تاریخی سڵح لە قەڵەمەدرێک لە باتی ئەوەی کە شەڕ بێ، بزوتنەوەی کرێکاریەک لە شکڵی نقاباتیە لەگەڵ ڕێکخراوەکانی خاوەنکارانە کۆبنەوە و ساڵخباتێ شارێکە لە دەرەوەی ستۆکهۆڵم ڕێکەون کە بابە ئێمە پرۆسەیەکی ئاشتەوایی ئەبەستین کە ئێمە نامانێت سوسیالیزم دروستکەین لە شکڵی ڕۆخاندنی سەرمایەداریە، ئەو زێدەبایەی کە خاوەنکار دەستیەکەوێ ئەبێ بەشکرێ بەسەر کرێکاریشی لێبێت و مۆدێلێکی ئینسانیانەی دەوڵەتی ڕیفا دروستکەین. بۆرجوازی ئەمە قبوڵەکە. بەڵام گرنگە ئاماژە بەوە بکەین بەکرد کە ئەم باسە و ئەم مەسلەی کە تۆ لێرە ئیشارەتی پێکرد ئەم سڵحە لە دوای شەڕێک دێ و ئەو شەڕە هەر تەنها ماگرتنەکان نەبووە. سوید دەوڵەتی سوید جەیشی بۆ کارگەران دابەزان، کارگەران دابەزان، لێی کوشتن، تەقەی لێکردن لە مانگرتنەکانیان، لە خۆپیشاندانە هێمنانەکانیان. ئەوانە هەموو حقایقێکن کە پێشم هینە کەوتەوە وازان ئەوەشە لە سەرەتای ساڵەکانی سیەکانە بوو کە لە سویدا ئەو تەقەکردنەی ئۆداڵێن یەکێکە لە وەرچەرخانە گرنگەکان کە گوایە ئیتر ئەبێ کۆتایی بەم سەیر کات ئەخە دوو شتی زۆر گرنگ هەیە یەکەم ماگرتنێکی کێوی یەکسەر هەر ئاوا کە دانیشیت و مانگری لەو بەریشەوە خاوەنکار مافێکی تری هەیە ئەویش ئەوەیە کە یەکسەر خیتە دەرەوە یعنی تۆ گەر کارخانەیەک تێ بە 100 کەسی تیا بێ ئەگەر ئەم بەر یەکێتی سەندیکایی مافی مانگرتنی هەبێ خاوەنکاریش مافی کردنە دەرەوەی هەبوو یعنی 100 کەسێ کردە دەرەوە ئەو کاتە کارخانە وەستا ئەبوایە بچوونایە مانگرتن شکێن بێنن ئەمە مێژوویەکی زۆر سەیرە کە جەوهێل شعرێکی هەیە مانگرتن شکێنەوەیان چون کرێکاریان بە دزیەوە هێناوەیان کرد بە مەعمەلا بۆی ئیشکەن لێرە شەڕی خوێناوی زۆر ڕوویاوە شەڕی خوێناوی بەسمۆنی وەکو کورد تەقەکە و ئەمانە بۆی کە مانگرتن شکێن جنێوێکی زۆر پیس بووە لە ناو بزوتنەوەی کرێکاری سویدا گەورەترین جنێو بووە ناشرینترین کەس بووە یعنی کە وای کردووە ئەم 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 وەزعە بە ئاستێ بگا کە هەردوولا دانیشن ئێمە ڕێکەوین لەسەرەوەی کە بەشێ لە زێدەبایەکەتم بەرێ منیش واز لەوێنم سەرمایەدارێت بۆ بڕوخێنم ئەگەر ئەگەر لەباری سیاسی و بە زۆر سادە ڕوونی کەینەوە عقدێکە بەسن کە تایە بازاڕی کار ئۆرگەنیسێرینی بازاڕی کار ڕێکخستنی کار و پەیوەندەکانی ناوان بازاڕی کار لە شکلی ئەو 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 ناکۆکیەک کە لە بینی کار و سەرمایە هەیە ئەم سەرەوە یەکێتی سەندیکایی کرێکاران ڕابەرایەتی کە لەم سەریشەوە یەکێتی سندیکایی خاوەنکارەکان ئەمە زۆر مهمە ئەمە نییە بە مێژووی هەموو خۆرەڵاتی ناوەڕاست کەمتر بۆرژوازیە بینی لە شکلی سندیکایی ڕێکخراو بووبێ یعنی یەکێتی کرێکاران لێرە لە سوید کە دانیشە تەرەفی هەیە یعنی تۆ دانیشی لە بەرامبەر تەرەفێکە دانیشی قسە لەسەر کرێیەکەی ئەوە نییە شخصێک بێ لێرە ئاستی ڕێکخراوەی بۆرژوازی لە شکلی ڕێکخراوەکانی دیفاع لە خاوەنکارەکانە بە ئاستی ڕێکخراوبوونی یەکێتە کرێکارەکانی سوید منەزەمە. لای خۆمان لە کوردستان غرفەی تجارە و صناعە هەبوو ماوەیەک و ئەوانە نازانم ئیشیان چی بوو. ئەم خاڵە زۆر مهمە بوترێ چونکە نییە ئەم ئەم شەڕەی کە ناوی تەناقوزێکی کاری ناو سەرمایەسان پێویست بۆ ناکە مارکسیست بێ بۆی ئیدعای کە تەناقوزە لە بینی کار و سەرمایە هەیە ئەم تەناقوزە لە بازاڕی کارە لە شکڵی پێکدادانی بەرژەوەندە جیاوازەکانە لە یەکەیە لەم بەرەوە ڕێکخراوی خۆی دروستەکە بۆی بەرژەوەندی خۆی پارێزێ لەو بەرژەوە ڕێکخراوی خۆی دروستەکە بۆی دیفاع لە بەرژەوەندەکانی خۆی ئا لێرە گەورەترین سڵحی کۆمەڵایەتی ڕۆیە کە گوایە ئێمە ئەمە مهمترین شتێکە کە سوید لە سەراسەری دنیا جیاکاتەوە کە لەگەڵ نووردا لەگەڵ وڵاتانی ئەسکەناڤیا نزیکایەتی پایەکەویش ئەوەیە کە مۆدێلی ڕێکخستنی پەیوەندەکانی بازار لە دژایەتی نێوان کار و سەرمایەوە ئەدرێتە دەست یەکێتی سەندیکایەکانی هەم کرێکاران هەم خاوەنکارەکان ئیتر دەوڵەت لەباری قانونیەوە لەباری قانونیەوە ئەکرێتە دەر بەشێ لە کەسانێک کە تحلیل بۆ ئەم وەزعەکان ئەڵێن ئەگەر ڕاست بێت سوسیال دیموکراتی ڕێک وەفادار بۆ بۆ تعبیرەی کە مارکس ئەڵێ دەوڵەت ئۆرگانی دەسەڵاتی سەرکوتی چینەکە بەسەر چینێکی ترەوە ئەگەر وایە یعنی ئەگەر ئەگەر بورژوازی ئۆرگانی سەر دەوڵەتی بورژوازی ئۆرگانی سەرکوتی چینێکە بەسەر چینێکی ترەوە و ئەگەر کرێکاریش دەسەڵات بگرێ بەسەر هەمان هەر هەمان ڕۆڵی هەبێ ئەو کاتە دەوڵەت هێنە دەرەوە تێگەی خەیاڵیە بەڵام ئەکرێ لەباری تیۆریە و زۆر کەس ئاوا باسیەکە بەڵێ دەوڵەت هێنینە دەرەوە خۆتان لە خوارەوە ڕێکەون دەوڵەت هیچ تەدەخولێ لە ڕێخستنەکانی نێوان کار و بازاڕی کارە بە نظرمەوە ڕواڵەتیە بەڵام بەڵێ تێگەم مەبەستمەوەیە بەشێ لە محللین واڵێن بەڵام ڕێخستنی پەیوەندەکانی بازار لە هەموو شتێکا کە پەیوەندی بە بیمەی بێکاری هەیە، خۆ ڕێکخستن هەیە، مانگرتن هەیە، خەدەماتە کۆمەڵایەتیەکان هەیە، عوتڵە هەیە، نەخۆشی تەقاعودی، ئەمانە ئەدرێتە دەست یەکێتیە کرێکاریەکان و خاوەنکارەکانی سوید کە لەم چوارچێوەیە لە ڕێگەی مهمترین تەعبیرەوە کە پێی وترێ کۆنتراکتی دەستەجەمعی. یعنی لەم وڵاتە شتێکی پێ وترێ کۆنتراکتی دەستەجەمعی. تۆ گەر لە لە کەشتێکا ئیشکەی بی ئەوەی بچی لەگەڵ کەسێکا قسەکەی معاشم چەنە و چەند نییە ڕێک پەیوەندیەکانی کرێ، عوتڵە، نەخۆشی، بیمەکان هەمووی لە کۆنتراکتی دەستەجەمعیا بڕیاری لەسەر دراوە تۆ ئەچیت و کە ئەبی بە ئەندامی سەندیکایەک ئەمانە هەمووی ڕعایەت دەکرێت. یعنی ئەوەی ئەوەی کە مۆدێلی سویدی بە نوقتە قوتی خۆی لە قەڵەم ئەدرێت تا زەمەنێکی زۆر کە دروستکردنی کۆنتراکتە دەستەجەمعیەکانە و لە هەموو شوێنەکە یەکێتیەکی سەندیکایی لە بەرامبەر یەکێتیەکی خاوەنکارەکان هەیە ڕێکەوتون ئەوەیە کە تۆ لێرە ناتوانین لە شوێنێ بچی ئیش بکەیت و بڵێ وەڵا ئەرێ کاکە کرێکەم چەنە لە بەریتانیا وانە لە بەریتانیا خۆ دەچی دەڵێ عقدی خۆت ئەمزاکەیت و چۆن و چۆنی ئەمە کە ئەگەر نقطە قوتی بێ ئەمڕۆ. ئەمڕۆ دەردیسەری خۆیەتی. لە شوێنیش تراگەڕێنەوە سەری. مەبەست بۆیە بە کورتی بڵێم ئەم مێژووە مێژوویەکی درەخشانە، مێژوویەکی گەورەیە، ئینسان بێ ئەوەی چەپیش بێ شایانی ئەوەیە ستۆڵت ئۆڤەر، یعنی سەربەرزی پێوە بکا کە لە کونجێکی دنیاە هەلومەرجێکی ئینسانی تر ڕفاهێکی گەورەی کۆمەڵایەتی ڕشکی خەدەماتە دروست کراوە و ڕاستی شتەوێ تەنانەت ڕۆژە لە یەکێ لە ئەمە نمونەیەکی سەیرە لە هی نەپرسن لە یەلسی نەپرسن ئەڵێ تۆ کۆمەنیستی ئەڵێ سێرکە ئێمە لە کە لە سۆڤێتا گەورە بووین نەشبووبین بە جۆرێک کۆمنیزمان تایە. ڕاستی سویدیش دەڵێن ئایا تۆ سوسیال دیموکراتی؟ ئەڵێ نا من ڕاستم، بەڵام بەوەی سوسیال دیموکراتی مێژوویەکی گەورەی لە دروستکردنی ئەم دەوڵەتی سویدە هەبوو، هەموومان نەوعێ لە پیاوێکی سوورمان تایە. نا بە بڕای من سۆسیال دیموکراسی بەو تعبیرەوە بەو جۆرەی کە دروست بووە و لە مێژووی خۆیان پەری گرتووە ئەوان و پەرێسەندووە لە سویدا چۆتە ناو مۆخی دام و دەستگاکانی کۆمەلگای سویدی، هەتا ڕاستیش دێت سەیرەکەی وەکو چەپی ئەمریکا تەسەڕفەکە، ینی زوو ئەڵێن چەپت حیزبی دیموکراتی ئەمریکیەکان کە وەختێک باڵێکی چەپی لێ پیا ئەبێ لە ناو حیزبی دیموکراتی ئەمریکیا ئەوانە هێشتا وەکو مۆدێراتەکەی سوید چەپ نییە، ینی بۆ ئەندازەیە ناچێتە پێشەوە. بەڵام ئەزانی چۆنە، من پێم خۆشە لە مێژوە شتێک نیشان کەم بەو پێ کە خۆشم لە سوید دەژیم وەکو تۆ کەم کەمتر دیارە لە تۆ، حتمما تۆ متابعات زۆرتر بۆ دەمێک شیشە لە ناوم جوڵانەوەیە هەیت و متابعاکەی تۆوانە، بەڵام بەو ئەندازەی کە من سێرم کردووە ئەوەی کە لە ئەزمموی سویدا هەیە تەنها ئەوە نییە کە سوسیال دیموکراتی وەکو حیزبێک هاتووە ئەم کاری کردووە، زانچی پرۆسیسێکە لە سویدا دەستی پێ کردووە زۆر جێگەی تێڕامان و تێفکرینە بەوەی کە ڕۆژگارێک کە چینی کارگەر لە تەواوی بواری سیاسی کای سیاسی کراوەتە دەرەوە. ئەخە تۆ پێش هینەکە 909 پێم وابێ، پێش 909 هەر کەسێک نەیتوانی بێ مەسەلەن زەریبەیەکی دیاری کراو لە ئاستێکی دیاری کراو با ئەوانە نەیتوانێت لە هەڵبژاردنە بەشداری بکە، یعنی ئەوەی کە زەریبەکەی نەگەیشت بێتە مستەوایەکی دیاری کراو لە هەڵبژاردنە بەشداری نەکردووە، بەس تەنها ئەوانە لە هاتوونەتە ناو هەڵبژاردنەوە دەنگیان داوە پێش 909 1909. ئەوانەی کە توانیویانە مەسەرەن نازم 200 کرۆنە شتێکی ئاوایە ساڵانە زەریبە بدەن، کە ئەو کاتە 200 کرۆن مەبلغێکی زۆر بەرز بووە، کەم کارگەر هەبووە و کاتە 200 کرۆنی توانی بێ زەریبەی ساڵانە بە. بەو پێ کارگەر لە دەرەوەی پرۆسی سیاسی بووە و لەوێوە خۆی ڕێخستووە. بەڵام ئەوەی کە دەستنیشانەکرێ ئەوانە کارگەر ئەو وەختە نەک تەنها لە ڕێگەی دەوڵەتەوە لە دەرەوەی دەوڵەت توانیوێتی لە کای سیاسیە ڕۆڵێکی گەورە ببینێ. یعنی چۆن ڕۆڵی گەورە ببینێ؟ بەوەی کە هەندێک مؤسسات و ڕێکخراوی دروست کردووە کە تەوازنی هێزی لە بینی خۆی و خاوەنکارەکانە گۆڕێت. تەمان طبقەی حاکمی سوید لە شوێنێکی شامەم بینیوە خوێنومەتەوە لە دڕندەیە و لە مستەوای چاوچنۆکییا و خۆ بەزلزانی و خۆ بەرز ڕاگرتنیان لە ئاستی چینەکانی خوارەوەی کۆمەڵگا لە مستەوای چینی باڵادەستی رووسایە بۆ ئەو کاتە لە نۆسەکانە، یعنی لە مستەوایە بووە وەکو ئەوان دڕندە، وەکو ئەوان مەسەلەن بێ دەربەست بە مافی خەڵک، وەکو ئەوان چاوچنۆک بۆینەکان، مەسەلەن ئەو برسێتی کە بەسەر خەڵکا فەرزیان کردو مەسەلەیان نەبووە. ئەوەی کە توانیوێتی ئەم تەوازنی هێزە بگۆڕێ ئەوەیە کە کارگەر خۆی ڕێخستووە، ینی لەو ڕۆژە کە سنووقی ئیزرابی دروست، سنووقی بڵین هینی دروست کردووە، دروست کردووە، یەکسەر هاوسەنگی هێزی لە بینی خۆی و بۆژوازیا گۆڕیەوە بەبێ ئەوەی هیچ شتی کردبێ لە دەوڵەت. بۆ لەبەرەوەی لەمەو دواتەوە توانی مان بگری، بەڵام سەرمایەدارەکە دەریشت کە نامری لە برسە، لە سەرمایە ڕق نابیتەوە لە ستۆکۆڵما، ئەتوانی مقاومەت بکەیت. ئەمە ئیتر تەوازنی هینی کۆ وەختێک گەیشتۆتە جێگایەکوانە کە بۆژوازی مەجای بۆ نەماوەتەوە، نەخێر بێتە ناو دەوڵەتەوە باشترە، بێت لەگەڵ منابێ باشترێ. حتا کو مەسەلەن نازانم من لە خۆشتم بیستووە ئەم ئینە پێشتر لە قسە و باسێکە کە بە دەقیقی مەسەلەن لە سویدا وتراوە ئاگادار بن ئەگەر کارێکی و ئاوا نەکەین ئاوا نەچێ وەکو ئەومان لێ دەکەن لە رووسیا ڕوویدا. سێرکە هەڕەشەی رووسیا لەو بەرەوە هەمیشە ئامادەیە. سێرکە ئینسان قسە لەسەرەوە کێ ئەم مێژوە ئەزموونی رووسیا، هەڕەشەی ئەزموونی رووسیا و شۆڕشی رووسیا. بەڵێ سێرکە شتێکی ترت پێ بڵێم، با کەسێک کە گوێی لێبێ پێی وا نەبێ لێرە من دانیشتم مبەلیغێکی سوسیال دیموکراتم و چەپێکی سووری کۆمەنیست کە لە بیدایەتی سەدەوەیەت و انشقاقاتەکە ئەمێنێتەوە. ئەم چەپەی یعنی کۆمەنیستەکانی سوید، کۆمەنیستەکانی سوید بێهین نەبوون. هەموو شیمالی سوید کە بەشێکی زۆری کانەکانە لەژێر دەستی کۆمەنیستەکانە تا ئێستاش، ئەزانم بەسم چۆن، بەڵام. دەوریان سوسیال دیموکراتی زۆر ناشەریفیشە زەمەنێکی زۆر تا بدایەتی کۆتایی 70 و 80ش نایە لە کۆمیسەکان ناوی چێتی کرێکاریەکانە چالاک زەمەنێک بەعسەیوت تۆ ئەگەر بەعسی بیا حزبی شوعی بی لە رێکەوتنی 70 و 80ەکانی نێوان بەعس و حزبی شوعی ئێوە بۆتان نییە لە ناو لە ناو عسکەریا چالاکی سیاسی بمێنن، لە ناو یەکێتی سندیکایەکانی سوودیشە سوسیال دیموکراتی قرارێکی وای کۆمونیستەکان بۆیان نییە کارکەن. مەبەست بۆیە کەسێ تێ نەگا کە ئێمە دانیشین بە ئاژیتاسیۆنی ئەوەی کە سوسیال دیموکراتی چی کرد و چی نەکردووان یان وڵاتە چەپ دروستی کردووە، چەپەکەی ئەکسەرێتی ئەچێتە پاڵ ئەو باڵە ڕێفۆرمخوازەی کە گوایە سەرمایەداری ناڕوخێنێ و لەو بەریشەوە کۆمونیستەکەی لە شکڵی عەزابی بچووک و ڕادیکاڵ و لەو ناولای ئەمێنێتەوە کە لە ئێستایا بەو شێوازە نیە و حیزبێکی چەپی هەیە کە ڕاستەوێت. ئەمە زۆر مهمە، سوسیال دیموکراتی بەرەو ڕاستە ڕوا، چەپ یەک شوێنی چەپ ئەگرێتەوە. شوێنی سۆسیال دیموکراسی گرێت. شوێنی سۆسیال دیموکراتی تەنانەت لە ئاستی هینیشە، لە ئاستی بزووتنەوە ڕاستەکانی کۆمەڵگاشە ئەمە ڕوویاوە تاوەکو ڕاستی ئەم سەر کە جۆرێ ڕۆژگارێ محافظەکار بووە لە شوێنی خۆیان بۆ چوەتە ئەو بەر بۆ فاشیستێکی وەکو ترەمپ تێگەی نەوێشتر لە وەسەت کە جاران حیزبێکی سەنتەر بۆ هاتووە زۆر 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 عاقڵانەتر قساکان لەوەی ئەم نەوعە لە تەنەقول گواستنەوەی هێزەکان بزوتنەوە سیاسیەکان لەم ڕووی دنیا لە کوردستانی شایبینی، یعنی ڕۆژگارێک نەوعێ لە چەپ بۆ ئەمڕۆ هاتووەتە ئەملا هێزیش تریەتە جێگەی ئەم نەوعە لە جێکردنەوەش لێرە لە وڵاتی ئێمە هەیە. وەکوی کە باسم کرد، ئەوەی کە مهمە لە مۆدێلی سویدا بوترێ خاڵێکی زۆر سەیرە، ئەکە چاو بنوقێن موسێرێکی سوید کەم لە بدایەتی سەدەی و تا ئەمڕۆشی هەستەکەی منەزەمترین وڵاتێک ڕێکخراو لە هەموو بوارەکە. ئەمە خاڵی سەرکەوتنی سەر یەک بە یەکی جوگە گەورەکانی کۆمەڵگای سویدە. لای ئێمە لە ئاستی سفرایە، یعنی من ئەتوانم گەرەنتی ئەوە بم لە ئاستی سفرایە. ئەحزابمان هەیە بە شەقی چەکە ڕابڕێوە، حیزبی ترمان هەیە بانگەوازی ئایدۆلۆژیەکە لە کونی خۆیەوە هاوارەکە پێی وایە وەڵام لە خوارەوە نیتە، یعنی لە خوارەوە تۆ کەسێکت نییە. بەڵام لێرە کرێچیەکان تو بیەوەی ئاگات لێبێ هێزی ئەوانەی کرێچین ڕێکخراون و لەو بەریشەوانەی خاوەن خانوەکان ڕێکخراون، یعنی هەستەکەی شوێنێکی کۆمەڵگا نەماوەتەوە کە تەنزیمی تیا نەبێ. یعنی من پێکەنینم کەسێ پێی وایە قسە لەسەر گۆڕینی کۆمەڵگاکە بێ تەنزیم ڕوئەیە. تەنزیم مەبەستم تەنها حیزب نییە، لای ئێمە حیزب جێگایەکی زۆر گەورە هەیە. ئەوەیە کە نا هێزێکەیە کە نایەڵێ کرێ بەو شێوەیە بەرز بێتەوە لەبەر ئاستی بێکاری زۆرە. کرێی ماڵ لە ئەم ساڵ 2% دانێ، بەڵام ئەمە نەکا خاوەن ماڵەکانێکەوە 4% بەڵام نا ڕێکخراوێکەی ناوی ڕێکخراوی یەکێتی هینا کرێنشینەکانە، ئەمە بۆ جێبەجێیەکە، ئەمە بەس بێت تۆ بێژووی هەیە. ئەمانە سەیرکە لە سویدا تعبیرێکە پێڵێن folkrörelse، بزوتنەوە جەماهیریەکان. بزوتنەوە جەماهیرەکان مجموعەیەکن لە دەوری بزوتنەوەی کرێکاری، ڕاستەوێ ئەمە حقیقەتە، لە دەوری بزوتنەوەی کرێکاری دروست بوون. یعنی مشکلەی ئەلکهول لەم وڵاتەیە مشکلێکی گەورە بۆ ئەڵێن ڕۆژگارێک خاوەنکار لە سوید لە جیاتی پارە عەرەقی تەوزیع کردووە. وایە بزەوت. ئەمە ئەمڕۆ بڕۆ بۆ خۆی کە چوشنەتەوە بۆ ماڵەوە خۆیان سەرخۆش کردووە، ئەو هەتا نانوشتیشیان نەخواردەوە خواردوت بگان هێستا و ناتون و بۆیش بڵێ. هەر بۆیە Systembolaget کە شوێنێکە عەرەقی لێکرێ لە وڵاتە مەشروبی لێکرێ بە شەمان هەبووە، چونکە گەر بیان کردایەتەوە هەموو ڕۆژە بۆیە میلەتەکە هەمووی بوو بەلکولیست. لە پاڵ ئەم بزوتنەوەی دژی ئەلکوهلیزم نەخواردنەوەی حرەکەتێکی گەورەیە کە پێڵێن حرەکەتی ئەوانەی کە ناخۆنەوە، کە بە دێ و گەڕەک و کۆڵانە گەڕاون یارمەتی خەڵکیان ناوە کە لە مشکلەی ئەلکولیزم دەربازیان کەن. مەبەستم لێرە وەکو نمونەی هێنمەوە، وەکو نمونەیە کە ئەم وڵاتە بزوتنەوە کرێکارەکەی هەر شەڕی کرێ و خاوەن هینی نەکردووە، شەڕی کرێ و بیمەی بێکاری و ڕیفۆرمی سیاسیوانەی نەکردووە کە من و تۆشم ڕۆ لێی بەهرەمەندین، شەڕی گەورەی کردووە لە ئاستی مەسائلی زۆر زۆر بەسیتە. یعنی من نمونەیەکی زۆر سەیرتان بۆ هێنمەوە کە زۆر جوانە، حەزەکەم لێرا بیڵێم. ئەویش ئەوەیە ئەمە من لە رێنۆ بووم، رێنۆیشەکە لە دانشگا جەماهیریەکانی کە بزوتنەوەی کرێکاری دروستی کردووە لە سەراسەری سویدا پڕن لەو دانشگایانە کە کەسانێک کە ئەچێتە ئەندامی لە سندیکای ئیشەکە ئیتر ئەوێ مەسوولێتی وەرگێ بێ بە ڕابەری گروپێ یاخود گەورەتر بێ ئەنەرێ بۆ خوێندنی جیاواز بەلاش لەسەر سندیکا. یەکێ لەوانە جارێشتر ناوی چییە؟ ناوی چیە؟ لە رێنۆ هەیە لە LO کە یەکێتی سەراسەری کرێکارانی سویدا هینی هەیە، دەدەها kursgård ی پێڵ، یعنی شوێنی خوێندنە و لە ناوچەیەکی زۆر تەبیعی جوانە دانراوە و سەدەها کەسی مێژوونووس، چاپ، ئاستی دانشگاهی و ڕابەرانی عەمەلی لەوێ دەرسەڵێنەوە. باسی واکاڵێ من بە شوێن مێژووی کرێکارانی شیمالی سویدەوە بووم بزانم لە کۆبوونەوەکانیانە چیان وتوت. تەبعەن سەیرەوەی نییە کۆبوونەوەیەک نییە هین نەکرابێ، تۆمار نەکرابێ. ئەڵێ لە یەکێ لە کۆبوونەوەکانی کرێکارانی میتالی سیمالی سویدا دانیشتەوە پرۆتۆکۆلە گەخوێنێتەوە سێ جارە سێ ڕۆژە لەسەرەوە کۆبوونەوەکەن ئەم ژیانە قیمەتی نییە، شایانی ئەوە نیە بۆی بژین، نەتیجەی کۆبوونەوەکە بۆ ئەگەن کابێ هەموومان خۆمان کوژین. تەسەور کە. ئەمە بە کۆبوونەوەکانی میتالە. ئەبێ ژیانە مەگە بێقیمەتە، ینی دانیشتون کرێ چۆنە، وەزع چۆنە، ماڵ چۆنە، مناڵ چۆنەمانە و ها ئەو کاتە سندیکا لە بدایەتی سەدەیە ئاوا ڕێکخراو نییە. خەڵکانێکن کۆبوونەوە و یعنی جەهدێکی لە ڕادە بەدەر ئینسانیانە و کرێکارانە بۆ ئەوەی کە خۆیان ڕێکخەن. کەڵک ئەم پرۆتۆکۆلا خوێن و سەرم سوڕمە، یعنی چی؟ ئایا نەتیجەی پرۆتۆکۆلەکە چێ بێ، نەتیجەی کۆبوونەوەکانی تر چێ بێ؟ کە ئەمە خەتێکیانە نە بە شەرەفم ژیان شایانی ئەوەی نیە بۆیە بژین، حەق هەمووان خۆمان بژین. دوای باش ئەگەر ئاوایە خۆ بشتیش تر بکەین، ئەکرێ بیگۆڕین. تەسەورەکەی ئەکرێ بیگۆڕین. ئەمە ئەبێ بە مەحوەری جەدەلی دواهاتووی پرۆتۆکۆڵەکانی دانیشتنەکانی بەشێ لە کرێکارانی میتاڵ لە بدایەتی سەدەیە. مەبەستمەوەیە نییە ئەوەی کاڵم ڕێکخراوە ئالم لەم ئاستەیە ڕێکخراوەکە کە هەم مەسئولەتێکی زۆر ئینسانی هەیە کە نا شتێک جێ یەڵم بۆ مێژووی خۆم بۆ خۆم یەک بە یەکی جوڵە و حەرەکە بەخۆشی و ناخۆشیەوە تۆمارەکە و هەرەمەشەواکە کاکە لە ئاستی ئەدەبیاتی جیهانیە بزوتنەوەی ئەدەبی کە پێیڵەن ئەدەبی کرێکاری وەکو تعبیرێک ئەکرێ لە جێی پرسیارە و جێی جەدەلەوە ئەدەبی کرێکاری چێ چی نییە چۆنە و چۆنە لە ئاستی دنیاە مێژوو و ئاستی ئەدەبی کرێکاری لە سویدا ئەسڵەن رووسیا بۆ داپۆشە. ئێمە لە رووسیا کە لە کوردستانە دانیشت باسی ڕۆمانەکرێ بەس دایکی مەکسیم گۆرجیمانێ کاکە لێرە دەیەها کەڵە ناویان هەیە کە لە ئاستی عالەمە تەسەور ناکەی چی کرا و هەموو شاخەکانی کرێکار بوون. هەموو شاکرێکاری عادی بوون و لە دانیشگاکانی خوێندنی کرێکارانی سندیکایەکانە گەورە بوون و ئەدەبەکەشیان هاری مۆرتینسۆنا نازام کێ کێ بەشێکیان جایزە نۆبڵ وەرەگرن. ئەمە بەشێکە لەو مێژووە هەر ئاوا هاوا سادە نەهاتووە کە بڵین بەڕاستی جێی سەرنجە. ئەمە سوید بە تایبەتی و سکاندناویاش بە گشتی. سکاندناویاش کە مۆدێلێکە لێکچوونەکانیان زۆرە و خاڵی جوداکانیشان زۆرە. دقیقا من لە مێژووە سەرنجی ئەوەم دا کە مەسەرەن بیر بکەرەوە لە 1990ەکانی ستۆکۆڵمای لە ڕۆژێکی سەرمای زستانای کارت هەیە ئەڕێتە سەر کار خاوەنکارەکە دەردەکە ئەتۆ خۆ هینت نییە بڵێن پاشەکەوتێکت نییە لە ڕۆژی پێشووترەوە هەمووی خواردووە ڕۆژە پیاکەی خۆی چیەکەی ڕۆژە ئەبێت لە سەرمایە بمری ئاشا یعنی هیچ هینێکی تر نییە هیچ ڕێگایەک و چارەسەرێکی تر نییە تەنها ئەوە نەبێ کە لەگەڵ کۆمەڵێک کارگەری تری وەکو خۆتا ڕێبکەوی سنووقێک دروستکە بڵێ گەرم ڕۆ من کارەکەم ئەوانە شتێکی پارە تێکەم دەیهێڵمەوە لەوەیە تۆ شتێکی تێکەوە ئەوانە ڕۆژێک کێکێک کەسێکمان بێکار بینوانە لەم سنووقە دەربێنێ. ئەم جۆرە لە میل بۆ ڕێکخراوبوون ئەوانە میلێکی زۆر زۆر خۆڕسک و بیدائیە ئەسان پێویستی بە هیچ وعیەک پێویستی بە هیچ شتینێک نییە تەنها خودی زیندومانەوە ئەتوانێت دافعت بێ بۆ ئەوەی کەوا ئینەکی لەم بابەتە بکەیت. تەمان کەسێکە لە ستۆکۆما لە دەرەوەی ستۆکۆم هاتووەتە ناو ستۆکۆمەواتە پارەی نییە بڕوا لە ئوتێلیشا بمێنێتەوە. ئەمە وەختە وتێلەکان زۆر سەیر بووە. یەک نمونەی کورت لەسەر ئەوە پێ بەم کە سندوقی بێکاری ڕۆژگارێ لێوە دەست پێ یەکا، بەڵام بەوەی کە لەم بەرەو دەرتەکاتە دەرەوە کرێشنایەتی ئەوەی کە بزوتنەوەی خاوەنکارەکانی ئەم وڵاتە مافی خۆڕێکخستنیان هەیە، چونکە کاتێک دوو شتی زۆر مهمەیە، خاوەنکار مافی هەیە خەڵک کاتە دەرەوە بێکرێ، یەکێتی مافی مانگرتنی سەراسەری هەیە. کاتێ خاوەنکار ئەڵێ 100 کەس بۆ دەرەوە فلسی نامێ لە بەروی مانتان گرتووە، لەم بەرە هەر مشکل هەر مشکلەوە نەبووە سندوقی بیمەی بێکاری دانێ، سندوقی مانگرتنی داناوە. سندوقی مانگرتن کە لە ساڵی باسی 900ەکانەکەی بیدایەت سەرەتای 900ەکان. مەبەستم چۆنە؟ مەبەستم سەیری لە چۆنێتی شتێک کە سیستماتیک و عەقڵانە کاری لەسەرەکرێ، ئەمە لە بدایەتی سەدەیە دانرێ، بەڵام سەیری نەتیجەکەی لە کوایە؟ نەتیجەکەی لە ساڵی 2000 کاتێ یەکێتی کرێکارانی بەلەدیە کۆمۆناڵی سوید مانەگرێ لە دوو مانگ زیاتر، دوو مانگ زیاتر لە زیاتر لە 3000 کرێکار ئەکرێتە دەرەوە، خاوەنکار کرێی نایە، سێ مانگ یەکێتی کرێکارانی بەلەدیە معاشیان نایەتێ. تەسەورەکەی؟ ئەبێت چیتە بێ؟ ئەو کاتە نییە یەکێتی کرێکارەکانی سوید لە ئێستا هەر ئەوە نین کە یعنی بە سویدی پێڵێن maktfaktor، یعنی. تەرەفی دەسەڵاتە ملیارەها کرۆنیان لە شکڵی ئەوەی کە لە پارەی تەقاعودی ئەمانە لە fund و لەو شوێنانەیە هەیە کە بودجەی تۆ چووکە چۆ ئەگەر مانگرتن لە پێنج مانگ تێپەڕێ تەختە دەکا ناتوانیت تۆ خاوەنکار نیت کرێ بەی بەس مەبەست بۆیە ئەم فکرە سادانەی کە ڕۆژگارێک هاتوون موئەسەساتی دروست کردووە کە ئەکرێ نقطەی سەرکەوتنی یەکێتی سەندیکایەکانی سوید بێ، بەڵام لەم ڕۆژە ئەکرێ نەوعێ لە نقطەی هینی بووبێت، تەحەول بووبێ بە ئینستیتیوتێکی مردوو کە مەجموعەیە لە موەزەفینی نقابی لەسەر یەژین و من ئێستا من ئەمەوێ بێمە سەر ئەو خاڵە، پێم خۆشە کاریگەریەکانی نیولیبرالیزم لەسەر ئەم مۆدێلە، مۆدێلی سویدوانە چی بووە، چونکە زانین کە یعنی نیولیبرالیزم لە هەندێک جێگایە مەسەلەن لەو شوێنەیە کە جوڵانەوەی کارگەری بەشێک نییە لە موئەسەساتی دەوڵەت، بەشێکە هێزێکی بڵێن دەرەکیە، زۆرتر لەسەر تەزعیفکردن و لێدانێتی. مەسەلەن تاتشەر کە دێ لە بەریتانیایە، یعنی مەسەلەی کرێکە مانگرتنی کارگەرانی کانەکانی بەریتانیا و ئەوانە و یورکشایر و ئەو شتێک کە ڕوویدا ئەوانە ڕەبتی بەهینەوە نەبوو، بە اقتصادەوە نەبوو، بە ئاشکرا ڕەبتی بە اقتصادەوە نەبوو. تاتشەر ویستی جوڵانەوەی کارگەری لە بەریتانیا تێک بشکێنێ و چەندێکیش لە ڕووی اقتصادیەوە زەرەری کرد باو ئەوانە ئەو دیوەکەی بەلاوە مهم بوو. تەبعەن لێرەیە لەبەرەوەی جوڵانەوەی کارگەری بەو شێوازەی کە لە سویدا هەیە نەهاتووە، نەبۆتە بەشێک لە ناو سیستەمەکە و سۆسیال دیموکراسی لەوێ لە حزبی لەیبەرا، لە شکڵی حزبی لەیبەرا ئەو ماوە دوور و درێژە دەسەڵات ناگرێت و حکوم ناکاتوانە تاکو شتەکانی خۆی تەسبیت کا. هاتنەوەی تاتشەر و لێدان لە جوڵانەوەی کارگەری، لێدان لە جوڵانەوەی کە خەریکە بە بەردەوامی گوشار بۆ دەسەڵات دێنێ، نەگەوەی بەشێک بێ لە دەسەڵات و لە لەینەکانی. تەمان مەبەستم ئەوەیە بۆ نمونە لێرە ئێمە collective bargaining یاخود دەست عقدی عملی جەماعی، کۆنتراکتی دەستە جەمعی بەشێکە لە یاسا، یعنی ئەم کۆنتراکتە کە ئەکرێتەوانە بەشێکە لە یاسا کە دەوڵەت دەبێ بەڕێوەی بەرێ، محکمەی هەیە و دادگای هەیە و غەرامە ئەکرێ کەسێکە لێی لابات و ئەم شتانە. ئەم جۆرە شتانە لە وڵاتانیان نیە، زۆرتر تەشریعاتەوانە لەبەرەوە جوڵانەوە کارگەریەکان یاخود ئەو شتانە ئەو ئیتیفاقاتانەی کە ڕێکخراوە کارگەریەکان لەگەڵ خاوەنکارەکانیش یەکن لە دەرەوەی ئەو شتەیە کە پێوترێ تەشریع، ئەوانە ناتونەتە ناوینەوە لەوێ بەو شێوازەیە. لێرە بە چ شێوازێک دەرەکەوێت نیۆلیبرالیزم؟ نیۆلیبرالیزم لە بەرامبەر جوڵانەوەی کارگەریە کاریگەریەکانی چی؟ یاخود بە دروستتر بڵێم بۆرژوازی و سەرمایەداری ئێرە بەو پێی کە ئەیەوێ بەرەو بە ئاراستەی بڵین ئازادکردنی زۆرتری بازارە، تەبعەن وان بازار هیچ کاتێک بەند نەبووە لە سویدا، بەڵام زۆرتر ئازادکردنی بەدەستەوەگرتنی میکانیزمەکانی بەم ئاراستەیە بچێتە پێشەوە، لە بەرامبەر جوڵانەوەی کارگەریە چیەکات و جوڵانەوەی کارگەری چۆن کاریگەری لێکرێت؟ من لە بدایەتەوە باسێکم کرد ئەوەی کە ئەمە خاڵێکی گرنگە لە مناقەشەکەمانە کاتە سوید باسەکەینەوەیە کە تەرەفەکانی بازاڕ، یەکێتی خاوەنکارەکان لەگەڵ یەکێتی کرێکارانە لە بیدایەتی سیەوە تا ناوەڕاستی 70 و بیدایەتی 80 خۆیان تەرەفن لە چۆنێتی رێکخستنی هەر شتێک کە پەیوەندی بە بازاڕەوە هەیە. وایە؟ دەوڵەت تەدەخولێکی وای نییە، بەعنی بەو شێوەیە نییە. ئەگەر مشکلەیەک پێک بێ و ناڕێکیەک هەبێ دەوڵەت هەڕەشەیە کاڵە ڕێکەونە جینا ئەیکەین بە قانون. مۆدێلەکانی تری ئەوروپا، مۆدێلەکانی تری ئەوروپا لە بریتانیا وانە، لە بریتانیا سیستەمی محاکمە، محاکمە لە ئەڵمانیا، لە ئەڵمانیا legalization ە، یان لە ئەڵمانیا ڕێکخستنی بازاڕەکە لە ڕێگەی هینەوەیە، لە ڕێگەی قوانینی عملەوەی زیاتر. ئەوە نییە کە سوید قانونی عملی نەبێت. لە جنوبی ئەوروپا کە یۆناان و ئیتالیا و کێوچیۆگرێتەوە، ڕێکخستنی بازاڕی کار تێکەڵێکە لە مۆدێلی، تێکەڵێکە لە مۆدێلی هین دەوڵەت قانوندانان و نەبوونی خەدەمات. ئەم هێرشانە لە ئێستاە لە سویدا بەشێکی هێرشەکان هێرشێکی گەورەی globalization ە کە بازار بەم سێرکە. نمونێکی زۆر جوان هەیە لە پەیوەند بە حەزەکەم ڕێک ڕێک ڕەتی کەمەوە بەوەی کە ئەزمەی ئەستی یەکێتی سندیکایەکانی سوید لە چیایە. مۆدێلی سەرمایەداری دەوڵەتی ئۆکتۆبەر سەرەکەوێ لە 25 بە دواوە خەتی ستالیزم سەرەکەوێ و سەرمایەداری دەوڵەتی و سەرکەوتنی سۆسیالیزم لە وڵاتەکە بێتە مۆدێل، ئەو بەریشەوە شکست دەهێنێ. و ئەم مۆدێلە کارایەکی لە ڕادە بەدەر بۆ ڕێکخستنی اقتصادەیە تا ناوەڕاستی 50 و شەستەکانیش، بەڵام ئیتر وردە وردە پێی نامێنێ، یعنی هێزی نییە کە خۆی تازە کاتەوە لە بەرامبەر هەلومەرجی تازەیە. هەر ئەوەشە بێ وردە وردە ئێت و لە هەشتاکانە هەڕاکە تێگەی. حالیەن مۆدێلی سوید کە تیایا ڕێکخستنی بازاڕ لە نێوان تەرەفەکانی یەکێتی کرێکاران و یەکێتی خاوەنکارەکانەوە بەڕێبرێ لەو نەوعە لە بنبەستی نهایی خۆیان نییە، بەڵام ئەزمەیەکە چوار ئەڵتەرناتیڤی لەبەردەمە، یا ئەوەتا هاڕاکە کە خۆی مشکلی یەکێتی سەندیکایەکان خۆیەتی کە هۆکاری هەیە من ناتوانم بچمە تەفاسیلیانەوە، یا ئەوەتا ئەبێ خۆی تازەکاتەوە، یا ئەوەتا بەشێکی لە بەرامبەر هەڕەشەیەکە کە مەسەلەن minimilön کە ئەوی پێڵێن کەمی کرێ. لەبەر لە ئەڵمانیا کەمترین کرێ لەباری قانون تهدید کراوە، لە بریتانیاشا هەیە. یعنی تۆ لە شوێنەکە کارەکەی ئەمانە زۆر سەخیفن، ئەم کەمی کرێیە وەکو قانونی هێنە ناو قانون کارەوە زیاتر لە بەرامبەر کرێکارانی مهاجرایە. یعنی کرێکارانە کە competition ی یعنی کەفاعاتێکی زۆریان نییە، خوێندنەواریان نییە، ئەڵێن ئەگەر لە شوێنەکە ئێشکی مانگی سەعاتی 10 دۆلار وەرەگری. تێگەی لە سویدا ئەمە نییە، ئەمە لە عەقدی contract ی دەستە جەمعیە هەیە. بەس لانی کەمی کرێ، لانی کەمی کرێ، لانی کەمی کرێ، لانی کەمی کرێیە. مەبەستم چییە؟ بەسمەوەیە لێرە حالیەن خۆی کە سوید بۆ بەشێ لە ئەوروپا یەکگرتوو، خودی ئەوروپا یەکگرتوو تەحەدیکی گەورەیە بۆ سەر نقابات، بۆ سەر یەکێتیەکان، چونکە ئەم نەوعە لە ناهارمۆنی لە ڕێکخستنی بازاڕا هەیە. نیولیبرالیزم چییە کە بەشێ لە قەوارانی ئەوروپا بەکارێنێ وەکو زەختێ بەکارێن، ئەڵێ کاکە وەتانێ لە هەموو دنیاە ئاستی کەمی کرێ لەباری لاسی قانونە، ئێوە بۆ لە خوارە دانیشتانەوە لە ڕێ عەقدی عەمەلەوە ڕێکی خەن. تێگەی دوو ئەوەی کە لە 2006 مەسەلەن هێزێکی ڕاست ئێت بوون بە ئەندامی بیمەی بێکاری، یعنی تۆ بۆی کە بیمەی بێکاری وەرگری لە کاتی بێکاربوون تا ئەبێ پارەیە بی، بیمەی بێکاری تەئمینە، تۆ ئەیکڕی، یعنی مانگی 200 کرۆنەیە ئەگەر بێکار بی و کاتە نییە حەقی بێکاری وەرەگری. ئەمە مەبلەغێکی کەم بوو کە ڕاست هاو ئەمە بردە سێ بەرابەری ئەو، ئێ خەڵک پار حەقی ناتوانێەوە بە هەر ئەمە هاڕێ کرد لە ئاستی ڕێکخستندان بوون لە یەکێتی کرێکاریەکانە لە 80ەوە بوو بە 60%. ئەمە زەربەیەکی گەورە لێ هەم ڕاست لەباری سیاسی و خۆی ڕێگەخا، دوو بازار ئاڵوگۆڕێکی گەورەی بە دەورە. ئەمەیان دقیقا ساڵی چەند بوو بەکرد؟ لە 2006 بوو. نە بێجگە لەوە لە 2006 شتێکی تریش ڕوویدا کە کاریگەریی زۆر گەورەی داناوە ئەوانە، ئەویش ئەوەیە کە تۆ مۆدراتەکان فەرزیان کرد کە جاران ئاوا بوو، کەسێکە بوو بە ئەندامی a-kassa ئەبواە ئەندامی ئیتحادێش وایە کە ئەبووی بە ئەندامی ئیتحادیە بۆ تەبوو بڵێ a-kassa م نایە، بەس کە ئەبووی بە ئەندامی a-kassa ناچار بووی ئەندامی ئیتحادیە بی، ناچار بووی ئەندامی یەکێتیە کرێکاریەکان بی، تو ببی بە یەکێک لە ئەندامەکان و ئابوونەکەی بدەیت. ئەو فاسلیان پچڕان، وتیان ئەمە فەرزکردنی ئینتیمایەکی دیاریکراوە بە ڕێکخراوەمە لە دژی ئازادی ئینتیخاب و ئازادی ئیختیارە، با خەڵک ئیختیار کە ئەبێ بە ئەندامی یەکێتە کرێکاریەکان باشە، نابێ هەر باشە. ئەمە هیچ پەیوەندیەکی بە ئەندامبوونی لە a-kassa وە نیە. ئێستا ئەندامانی a-kassa زۆر زۆرن. a-kassa خەڵک گوێ لێبێ سندوقی بەکاریە. بە سندوقی بێکاری ببەخشە، بەڵێ منیش ئەندامانی بڵێن سندوقی بێکاری زۆر زۆرن کە ئەبن بە ئەندام، بەڵام بەو ئەندازەیە نابن بە ئەندامی ئیتیحادی. ئەم فەرقەی هەیە. مەبەستم سوپاس بۆ ڕوونکردنەوە، مەبەستم لە یەکێ لەو تەحەدیانەی کە لە بەرامبەریایە ئەم مۆدێلە کارایی خۆی هێنێ لە بدایەتی 30ەوە تاوەکو 70ەکان تووشی تەحەدایەکە بێت، چونکە سەیرکە ئەمە زۆر مهمە، سیستەمی نقابات بەو شێوەی لە سویدا کە دروست کراوە نەتیجەی قۆناغی industrialization ە، یعنی نەتیجەی قۆناغی پیشەسازیکردنی دەوڵەتە کە بەشێکی قاچی لە ناو manufaktura و ئەو نەوعە لە ڕێخستن و چۆنەتی ڕێخستنی بازاڕی کارایەکە ئەم ڕەوانیە. ئەمڕۆ ئوبەر ئێت پلاتفۆرمێک دانێ، ئوبەر پلاتفۆرمێکە تۆ جاران شەریکاتی تەکسیە بوو، سواری تەلەفۆن تەکرد تەکسیەکە و ئێستا کابرا شخصێکی privat ە، یعنی خۆی سیارەکەی خۆی لە ئوبەرە تەسجیلەکە، تۆ تەلەفۆنەکەی لە ڕێی پلاتفۆرمی ئوبەرەوە تەکسیەک دەوێت، کەسێکی تر ئێت و سوارەبی، یعنی هەستەکەی سەرجەمی structure ەکانی بازار بۆ چۆنەتی ڕێکخستنی بازار لە تەواوی قتاعەکانە ئاڵوگۆڕێکی گەورەی بەسەرە کە نقابات هێشتا نەیتوانیوە خۆی لەگەڵا بگونجێنێ و سیستەمێ بدۆزێتەوە بۆ چۆنێتی ڕێکخستنەوەی بازار لە ئاستێکی ترە. و چویتە سەر خاڵێکی زۆر زۆر گرنگ. من یەک شت لێرەیە سەرنجم ڕاکێشێ بەکر کە پێم خۆشە ئاماژەی پێ بم. ئەزانی چۆنە شتەکە جۆرێکیش میتۆدیکە بەڕاستی ئەو قسەی کە ئەڵێم عین لە شێوازی تێڕوانین و تێگەیشتنمانەیە بۆ ئاڵوگۆڕەکان. ئێمەی کۆمونیستەکان یا بڵێن سۆسیالیستەکان ئەوانەی کە گۆڕانکاری ڕیشەیان لە کۆمەڵگایە ئەوێت و ملتەزیمن بەوەی کەوا بێت شۆڕش بکرێت و سەرمایەداری لە ناو ببرێ و سۆسیالیزم بینا بکرێت. تقریبا یەک شت بووە بە خەسڵەتێکی مشتەرەکمان لەم سەردەمەی ئێستاە کە ڕەخنە لە لای ئێمە زۆرتر بووە بە تەشهیر. ڕەخنە لە لای ئێمە زۆرتر بووە بە باسکردنی عەیب و عاری مەسەلەن سیستەمەکە، سیستەمەکە ئاوا خراپە، ئاوا ئینە، قسەکردن لەسەر جەوانبە سلبیەکانی، دیارە نەک هەڵسەنگاندنی، دیتنەوەی ئەو خاڵە لاوازانەی کە هەیەتی، خاڵە بەهێزەکانی خۆمان چۆن بەرەنگاربینەوانی تیا نییە. لە بابەتی ئەو پرۆژانەی کە سەرمایەداریش ئەیڵێت و بۆرژوازیش ئەیڵێت و هەمیشە ئەم position ە ئەگرین ئەوە نیولیبرالیزمە. با بڕین ڕەخنە لە بنەما فیکریەکانی بگرین، بنەما فیکریەکانی نیولیبرالیزم تێک بشکێنین و هەڵی وەشێنین و ئیسپاتی کەین کە ڕاست نییە. باشە ئەوە ناسیۆنالیزمە، ناسیۆنالیزم شەرمەزاریە بۆ بەشەر، با بڕین تەشهیری پێ بکەین، با بڕین لە ڕووی فکریەوە نیشانی بین کە چەندێک ئینە ئەوانە. بۆ لەبەرەوەی خەڵک ئەساسەن بۆیە دەرگیری ناسیۆنالیزم و نیولیبرالیزم و شتان نابێت و دیموکراسی تێ باشە، لەبەروی خەڵک جێلە، خەڵک نازانێت، ئێمە عاقڵترین، ئێمە بۆیان ڕوونەکەینەوەوان لە این دەرەکەین. لەم جێگایانەیە ئێمە بیرمان ئەچێتەوە کە بۆرژوازی وەکو ئێمە نییە دابنیشێ هەر خەریکی تری و نەزەریە داڕشتنەوانە بێ. تیئوریەکانی بۆرژوازی ئەبێ بە واقعی ژیانی ئێمە، ئاڵوگۆڕ لە ژیانی ئێمەیا دروست دەکا و بەو ئەندازەی نیولیبرالیزم باڵا دەست دەبێ بازاڕێک بۆ تۆ دروست دەکا کە چوارچێوەی ئەو خەباتەیە کە تۆ توانی تایە هەڵسوڕێت و تایە ببی. بۆیە ڕەخنەگرتن لە نیولیبرالیزم زۆرتر لەوەی ڕەخنەگرتن بێ لە پایە فکریەکانی، ئەبێ تێگەیشتن بێ لەو کاریگەری کە لەسەر ژیانی ئێمەی داناوە. ئەمەسەرم بۆ نمونە، بۆ نمونەیەک بێنمەوە بۆی کەوا تۆزێ ڕۆشنتر بێ مەبەستم چییە. ناسیۆنالیزم، ناڵێن ناسیۆنالیزم شەرمەزاریە بۆ بەشەر. من و تۆ ئێستا پاسپۆرتی سویدیمان لە ژیرفانایە. باشە ئەم پاسپۆرتی سویدیە بەرهەمی چییە؟ بەرهەمی ناسیۆنالیزمە کاکە. خۆ دەورانێک خەڵک وتراوە مەسەلەن من مسوڵمانم، تۆ کافری، تۆ مەسیحیت، من یەهودیم، فلان نازانم ئەڵمانیە ئیتنیکەکەی فلان ئەوەیە، بەڵام nation state ئەوەی کە چوارچێوەی دەوڵەتەوە نەموهیمە و ئەمانە، ئەمە بەرهەمی ناسیۆنالیزمە و ئەو پاسپۆرتێک کە من و تۆ بەدەستمانەوەی بەرهەمی ناسیۆنالیزمە. ئەمە تکتی بەشداریمانە لەو ئیمکانات و مەسایلانەیە کە لەم کۆمەڵگایە متەوەفیرە. کامە کە کۆمونیستە لەم سەردەمەیە با بێت پاسپۆرتەکەی دابنێت و بڵێ نامەوێ، ناتوانی ئەساسەن. ئەوە بۆی ئەو نمونەیەنمەوە بۆی بڵێم کە نیۆلیبرالیزم لەوە زۆرترە کە بە تەنها ئەفکار و ئایدۆلۆژیا ئەوانە بێ، جۆرێک سیستەمکردن و سیستیماتیزەکردنی ژیانی ئێمە کە بێ مامەڵەی لەگەڵا بکەین. من ئەو ناو ئەمن قسەکانی تۆم بەدڵە. لێرە زۆر زۆر بەز ئاسانترە توانی بڵێ، بەس ئەوە شعاراتە، لا ئێمەش شعاراتە، بەشێکی شعاراتێکی زۆر ئەحساساتیشن، ئەحساساتین کە کەمتر هینی لە پشتەوە نییە، کەمتر ئاوا وەرەگری. مەسەن لە سویدا لەو شتانە هەیە، مەسەن بەشە لە ڕاستەکان شتێک ئەڵێن لەوە شعاراتە پێڵەن symbolpolitik، ینی پێڵێن شعارێک کە ڕەمزیەتێکی هەیە و شتێک نییە لەسەری سیاست دروست بکرێت. من سێرکە ئا دوو نمونەی بچووکە بۆ ئێمە، ئەمە بەڵگەی ئەوە نییە کە نیولیبرالیزم جەدەلی ئەوروپا یەکگرتوو لە سوید لە 99 2008 2000ەوە پەیوەستە بە ئەوروپا یەکگرتوو. هەموومان ئەزانین ئەمە شعاری ئەوروپا یەکگرتووە، یعنی دروستکردنی ئەوروپا یەکگرتوو کە پەن European Union، هاتوچۆی ئازادانەی سەرمایە، کار، نا هاتوچۆی ئازادانەی خەدەمات، سەرمایە، کار، هێزی کار، هێزی کار کە کرێکارە یا کارمەندە، ئاخر چی یعنی بێ سەرمایە بێ خەدەمات بڕوا، وەزایف بڕوا، ئەنجا کرێکار مەجالی ئازادانی حڕی هەبێ. ئەوەی کە دایناوە شەرت و شروتەکە و ئەم نەوعە لە داڕشتن دیارە کە ڕاستی ئەوروپا دایناوە نیە. هەموو کەس بەشێکی خەڵک زۆر زدی ئەوروپایە گرتوو، بەس کێ بوو زدی ئەوروپایە گرتوو بوو؟ یەکێ لەوانە ڕاستی تونڕەو ناسیستەکان و بۆ نەگبەتیش، بۆ نەگبەتی خۆشمان چەپی نەگبەتیش، چەپی نەگبەتی وڵاتەش، یعنی ئەوەی کە دیفاعی لە دەوڵەتی قومیە کرد هەم ڕاستی ڕاسیستی دەوڵەتی ئەوروپیە و هەمیش چەپێکە کە هێشتا خەیاڵی لە دەوڵەتی قومیە ماوەتەوە. دقیقا جا سەیری کە، زۆر زۆر ئەمێ شتێ بڵێم، ئەمێ ئەم پرۆژەیە بە شیعاری تەمان و ڕەنان جوابی پێ نادرێتەوە. بۆ جوازی خۆی ڕێکخستووە، خۆی ڕێکخستووە، بڕۆ لە بەرامبەری خۆ ڕێکخە، بڕۆ لەگەڵ یەکێتی کرێکارەکانی ئەڵمانیا ئیشکە، بڕۆ لەگەڵ نازانم کێ و کێ ئیشکە. ئەمە وەڵامێکی دروستە. جا پێم بڵێ تۆ خەیاڵ پڵاوەکە یان نا، ئەگینا ئەوروپا یەکگرتوو وەک هێزێک ئەمەنگە گەورەیە، ئەمەنگە گەورەیە، ئەمەنگە موسەساتی لە پشتەوەیە، بە شعاری نا بۆ ئەوروپا یەکگرتوو وەڵامی نادرێتەوە. نا بۆ ئەوروپا یەکگرتوو لە ناسیونالیزم شەرمەزارێ بۆ بەشەرێت کەمتر نییە، هەر لەوێ ئامێنێتەوە و لێرا دەرەچێ و لێرا کوێ بەعرز. و دقیقا من لەو قسەی تۆ ئاوا تێگەم، ینی باسی هینت کرد، باسی گۆڕانکاریت کرد لە بازاڕە، باسی گۆڕانکاریت کرد لە شێوازی تەنزیمکردنی بەرهەمهێنان و ئینتاجە، ئەو تەحولاتانی کە لەسەر اقتصادی سویدا ڕوویاوە. زۆر جار مەسەلەکە بە de-industrialization یاخود بڵێن پێچەوانەکردنەوەی تەسنیع باسەکرێتەوەوانە کە گوایە ئەمریکا و ئەوروپای غەربی ئەوانە بەدەست ئەم مەسلەیەوە ناڵێنن، هەموو مانیفاکتۆرەکانمان ئەچێ بۆ سین و لە سین دروستە بێ، ئەمانە مانیفاکتۆرەکان لێرە نامێنن، بۆیە ئیتحادەکان زەعیفە بنەوەنە. بەڵام باسەکە لەوە واوەترە. زانی لە ڕۆژگارێکا کە من لە زانکۆ بووم دیراسی مەسلەیەکمە کە ناوی decentralization بوو، لا مەرکەزیەت. لا مەرکەزیەت زۆر ئەبینیت مەسەلەن زۆر زۆرتر سۆسیالیستەکان وانە بەرخوردێکی فکری و ئایدۆلۆژی پێکن کە بە حساب مەرکەزیەت باشترە، مەرکەزیەت دەتوانێت زۆرتر اقتصاد کۆنتترۆڵەکەی دەوڵەت دەتوانێت لە ڕێگەی چینی کارگەرەوە تەتەخور بکە لە هەموو شتێکا و هین کاومانە تەقینە تەقلیدەکەی ئاوایە. بەڵام کە دێیتە ناوەوە باسەکە تەنها بەوە کۆتایی پێ نایە کە تۆ لە بەرامبەر decentralization ە عەیب و عارەکانی باسکەی کە چۆن چۆنی مەسەلەن هێزی مقاومەتی جەماوەر زەعیفەکاتوانە. قسەکە لەسەر ئەوەی ئەسڵەن چۆن تەرکیبەی ژیانت ئەگۆڕێ. یعنی ئێستا ئێمە بە جۆرێک لە سویدا لە وڵاتانی ترا decentralization هەبێ، decentralization و deindustrialization یعنی ناتەسنیعکردن ئەوانە هەبێت یان نەبێت و ئەوانە، ئێمە بە جۆرێک ژیانمان تەنزیم بۆ ئەوانە کە لە یەکتر دابڕاوین. یعنی تۆ سەیری لەم پەندێمیا کە ئەوانە بەشێکی زۆری مەسەلەن هێزی کاری سوید لە ماڵەوە کارەکە. ئێستا وایە. لە ڕێگەی ئینتەرنێتەوە کارەکە ئەمانە. ئیدی باشە ئەمە چۆن چۆنیە توانی ئەمانە کۆکەیتەوە لە ژێر سەقفێکا و ڕێکیان خەیتەوانە؟ ڕێکخراوەی کارگەری وەختی خۆی کە ئەم هەموو عەزای هەبوومانە پێکهاتووە لەوەی کەوا مەجموعەیەک زۆر کارگەر کۆبوونەتەوە لە شوێنێکا توانای تەنزیمکردن احتکاکیان بەیەکەوە تەوافقیان بەیەکەوەمانە زۆر دروست بووە. هەموو ئەمانە ئێستا بە شێوەیەکی زۆر بەربڵاو خەریکە اختیفا کاتەوە، ئەوانە کۆتایی پێدێ. حتا مەسەلەن جاران مەجبور بوو مەسەلەن مناتقی سناعی زۆریان دروست کردووە لە شوێنێکا کە بڵێن کەرەستە سروشتەکان یا کەرەستە خاوەکانی لێ بۆ بۆ لەبەرەوەی نەقل و انتقالی ئەم کەرەستە خاوانە بۆ ئەم جێگایانە ئەوانە زۆری پێچوە. مەسەلەن لەو شوێنانەی کە خەڵوزی بەرد هەبووە و کانی ئاسن هەبوو لەوێ کارگەکانیان دروست کردو بۆی کەوا نەچن دوایی بیگوێزنەوە ئەوێ بۆ مەناتقێکی سناعی گەورە زۆرترین بەشی کرێکارگەران لەوێ کۆبوونەتەوە، زۆر ئاسان بۆ تەنزیمکردنیان. ئێمە لە سای اقتصادێکی ترا ئەژین، وای بەبێ فێر بین کە چۆن چۆنی ئەم تەنزیمە ئەکەین و ئەوانە. نازانم لەم بابەتەوە حتمما تۆ کەسێکی لەوانەی کە ئاگاداری ئەم جەدەلە هەی لەناو ئەم جەدەلە چۆنە لەناو جوڵانەوەی کارگەری سویدیا و چ ڕێگایەکی بۆ دۆزراوە تۆی کەوا بەرەنگاری ببنەوە؟ لە بەرامبەر ئوبەرە کە نمونەیەکی زەقە کە قەتاعی ترانسپۆرت ڕوبەڕووێ بێتەوە مقاومەتێکی لە ڕادە بەدەر هەبوو. فکر نازانم ڕەنگە بینەران لە کوردستان نەزانن ئوبەر ئەزانی چۆنە مشکلەکە ئەوەیە مشکلەکە ئەوەیە کە مجموعەی پلاتفۆرم ئەبێ کورت ڕوونکردنەوەیەک بە مجموعەی پلاتفۆرم هەن کە سەرتاسەری دنیا گۆڕێ تۆ جاران مایکل جاکسن و ناسری ڕەزازی و کێ و کێ و کێ و کێ و گۆرانی چیان دەرەکرێ با بچێ سێدێکە و کڕیایە. باشە ئێستا سپۆتیفای هەمووی کۆ کردوتەوە. یعنی گۆرانی بێژێکی قەبیلەی زولو سێدەکەی خاتە سەر بەوەی کە شەرت و شروتی بڵاوکردنەوەی لە سپۆتیفایا تیا بێ دەست پێگا لەگەڵ گۆرانی بێژێکی یابانی و صینیە تا ئەگاتە مایکل جاکسنیش. ئەمە پلاتفۆرمە، یعنی تۆ پلاتفۆرمێکت هەیە و هەرچی موزیکی عالەمە تیایەتی. ڕاست. پلاتفۆرمێکت هەیە هەرچی فیلمی دنیای لە ڕێی نێتفلیکسەوەی بینی. لە قیتاعی ترانسپۆرتە هاتوچۆیە پلاتفۆرمێکە لە ناوی ئوبەرە. ئوبەرە وا. ئەپلیکەیشنێکی بچووکە هەچ کەسێ تەکسیەکی بێ خۆی ڕێگیسترێرە بکە، یعنی خۆی بنووسێ لەوێ کە من ئەتوانم ئیجازەی سا من ئەتوانم لەم سەعاتەوە بۆ سەعاتە تەکسی لێ بخوڕم. من لە ماڵەوە دانیشتوم ئەچمە سەر ئەپلیکەیشنەکەم ئەڵێم کاکە من لە بەر سەهۆڵەکەم ئێستا ئەمەوێ بچم بۆ سەرچنار. ئەو کاتەی تەکسیەکە شەخسیە خۆی خۆی ڕێگیسترێرە کردو لە ئوبەرا ئێت و نزیکترین کەسێک لە تۆوە مێسجەکە وەرەگرێت چونکە لە ڕێی نێتەوە پەیوەستە بە دیگیتاڵەوە مێسجەکە وەرەگرێت و ئێت لەبەر سەوڵەکە هەڵمەگرێەوە ڕایەتە پێویست بە گەڕانی تەکسی ڕقم سوور نییە. تێگەی ئەمە نەوع لەو پلاتفۆرمانەیە کە کە لە ئوبەرە دەردیسەرێکی گەورە بۆ قەتاعی ترانسپۆرت پێکێنە کە کێ خاوەنکارە و کێ کرێکارە ئەبێ بە کرێکار نابێ بە کرێکار چۆن ڕێگەخرێ. ئەمانە لە ئەوەڵەوە سەرەگێژێکی گەورە بۆ ئەمان دروستەکە. دوو. مەجموعەیە نەوعێ لە تەعین بوونی تازەتر ئێتە ناو بازاڕی کارەوە کە بازاڕی global پێکی هێناوە. سەرمایەداری لە زمانی بۆرجوازیەتی خۆی ئەوانەی خاوەن کارخانەی گەورە گەورەن قسە لەسەر flexibility ئەکەن، قسە لەسەر ئەوە ئەکا کە من هێزی کارم ئەوەنگە ئەوێت. هێزی کارم ئەوێت نییە لە یەکی ئەپریلەوە ئەمەوێت تاوەکو پێنجی ئەگوستی. ئەم نەوعە لە تەعین بوونێک کە پێشووتر لە ڕێی کۆنتراکتە دەستەجەمعیەکانی کارەوە زووتر هەبوون، تۆ کە کەسێ دامەزرێن دوای 6 مانگ ئەبێ بە ئیستیخدامی دائمی و قوت نیە دەریکا، ئەمانە وردە وردە نامێنن. چونکە کابرا ئەڵێ من لە بەلجیکا و لە جنوبی ئەفریقاوە پۆم هاتووە کە 50,000 سیارە لە ماوەی 5 مانگە بێنمە دەرەوە بۆ ئەو شەریکەیە. من لە بەرامبەر ئەوەی کە ئینتاجم لە 10,000ەوە بێ بە 50,000 ناتوانم خەڵک تەعین کەم و هەمووی بهێڵمەوە. من ئەو order ەی کە وەرم گرتووە زیادکردنی 40,000 سیارە پێویستم بە 6,000 کرێکارێ تەعینی کەم لە مانگەوە بۆ مانگەوە. ئەم نەوعە لە تەعینکردن پێشووتر لە ڕێی کۆنتراکتە جەمعەکان و لە سویدا وا نەبووە. بەو شێوەیە شەریکاتێک دروستە بێ manpower کە تایە تۆ کرێ بە کرێکارەگری بە کری ئیتەوە بەدبەختێکە. یعنی من بێکارم ئەچم لای ئەوان خۆمە نووسم 6 مانگ ئیشم پێەکە، بەڵام شەریکەی سیارە دروستکردنەکە پێویستی بەوە نییە من مەسوولەتی ئیستیخدامی من بگرێتە خۆی. من هاتووم ئەم خزمەتەم لە شەریکەی ئیشتر کڕیوە کە ئەو پارەیاتێ. ئەمانە بەشێ لە ئاڵوگۆڕی گەورەن کە بازار پێکی هێنێ کە نقابات بەم کلاسیکی خۆی لە ڕێکەوەی ڕێخستنی کۆنی خۆیان سەرەگێژەیەکیە کە بەڕاستی من هێشتا خۆشم دقیق نەچوومەتە ناویەوە کە بزانم تەحەدیاتن ئەمانە پێڵێن و تەحەدیاتانێک کە ڕووبەڕووی بزوتنەوەی سەندیکایی بێتەوە. جا ئایا نیولیبرالیزم لەباری سیاسیەوە لە پشتێتی کە لەباری قانونیەوە زەختیەوە ئەکا کە ئەبێ مەسەلەن ئێستا تۆ سەیرێن بەدبەختیەکە، ئەمە نمونەیەکی زۆر سەیرە کە نقابات ئەمڕۆ ڕووبەڕوویە بێتەوە. لە 2001 دوو بوو لەباری زەمەنەوە بیرم نییە، کەیسێکی کە پێڵەن کەیسی لاڤال. لاڤال شەریکێکی بینایە، شەریکێکی بینای لاتیڤیە لەو بەر سویدەوەیە. عقدی نۆژەنکردنەوەی مەکتەبێکیان لە نیشۆپین شارێکی سویدێ بۆ دەرەچێ. عقدەکە وەکەی ئەو مەکتەبێکتان هەیە و نۆژەنی کەن و بەچەند بۆ ملیار بۆ ملیۆن. کابرا شەریکەی لەڤال عقدی کۆنتراکتی دەستەجەمعی لەگەڵ نقابەی کرێکارانی بینای لەتیڤیایە هەیە. ئێتە سوید ئەوێ ئیشکە عقدەکەی بردوتەوە. یەکێتی کرێکارانی بینای سوید ئەڵێن نەخێر، تۆ هاتوویتە سویدەوە ئەبێ عقدی کۆنتراکتی یەکێتی کرێکارانی سویدت هەبێ. تێگەی؟ چونکە کرێکارانی بینای سوید کران بەرزترە. کرێکارانی لەتیڤیا ئەگەر کۆنتراکتیشیان هەیە بەڵام کەمترە. تۆیەک کە لە وڵاتیش ترەوە ئەی لە وڵاتی منە ئیشەکەی، ئەگەر من ڕێبەم تۆی کرێی کەم بەی بە کرێکارانی خۆت، ئەو کاتە خەڵکانێکی تری خاوەنکاریش پێیان بنەوە ئالێ وەڵا خۆ بۆ ئێمەش وا باشە، ئێمەش بە پێی ئەو عەقدە ئیشەکەی. لەبەرئەوە بۆ بە تەحەدیاتێکی گەورە بەوەی کە ناڕێکیەک لە بینی کرێ لە دوو وڵاتا هەیە، بزوتنەوەی کرێکاری بەهێز کە کۆنتراکتێکی دەستە جەمعی بەهێزی کرێ هەیە بۆ کرێکارانی خۆی، لە بەرامبەر خاوەنکارێکە کە کۆنتراکتی لەگەڵ یەکێتیەکی کرێکاری وڵاتی خۆیە کە ئاستی کرێی کەمترە، بوو بە شەڕێکی گەورە کە سوید لەکاوتی کرد. یەکێتی کرێکارانی سوید لە سەراسەری نقابەکانەوە بایکۆتی شەریکەکەیان کرد و کەیسەکە چۆ مەحکەمەی ئەوروپایی عەمەل، معنی مەحکەمەت عەمەل ئەوروپی، لەوێ کۆنکوشی کرد، یعنی دۆڕانی هین شەریکەکە هەر ئیفلاسی کرد. بەڵام لەباری سیاسیەوە بزوتنەوەی کرێکاری سوید دۆڕانی، چونکە ئەمە تەحەدیەکە. دوو ڕۆژی تر شەریکەیەکی تری هندی یەت و لێرە دایەنێت و عەقدیشی کەمترە لە عەقدی ئەوێ. ئەمانە نییە بازار و globalization ی بازار کارێکی وای کردو کە تۆ لە ئاستی local ا لە ئاستی local ا ناتوانی بازار بەو شێوازە ڕێکخەی. و ئەمەیە کە وتم تەحەدیاتێکە بزوتنەوەی کرێکاری سوید لە ئاستی بزوتنەوە سەندیکاییەکە هەیەتی، ئەوەیە زەعیبوونی چەپ سۆسیال دیموکراتی و چەپی گشتی لە ئاستی سیاسیە زەعیفە، کە ئەمە دەرفەتێکی گەورەی سەرکەوتن بۆ باڵی نیولیبرالیزم و باڵە جۆراوجۆرەکانی ڕاستەیە کە لە مەوقعەتێکی لە خوارەوەترا بن. دوو، globalization کارێکی کردو کە بازار هین نییە، بازار ئیتر بازار کارێکی داخلی وڵاتەکەی خۆت نییە. کاکە لە کەناڵی سوێس کەشتیەک لە ماوەی 2 هەفتە لەمە پێشە با تۆزێ بردبووی دنیا کەوتە سەر جێژە. ئەی وا بوو. وا لەولا ڤۆڵڤۆ خەریک بووی فلاسێ کرد. دنیا کەوتە سەر جێژە چی وڵا بۆ تۆزێ با بردبووی چوو بۆ کەناڵی سوئیس لەولاوە ڕاگیرا بوو. ئەمە وەزع، یعنی. ئەم کەشتیە بە زەقی نیشان تا کە بازار ئەمڕۆ چۆنە. دوو گۆڕینی جیلەکان، یعنی ئێمە جیلێکمانێ سێ سەدەیە لە ژێر فشارێکی گەورەی نیولیبرالیزمایە کە وای کردووە بەو ئینتیما کۆنەی جاران و جیلی کۆنەوە چاو بە لە نقابات و هینا بڕێ. یعنی زۆر گەنجێکی مناڵەکەی من پێی بڵێ ئەم وڵاتە سەندیکا کرێکارەکان دروستی کردو هەریا بەدەمە. ئەزای مەبەستم چۆنە، مەبەستم ئاگایان لەم مێژووە نییە. یعنی ئێستا ئێمە ئەم ساڵ خەریکە ئاخر پیرەمێردێک کە لە ئاوشویش ڕزگاری بۆ ئەمرێ. ئەم پیرەمێردانە لە سەراسەری دنیا مەکتەبەکانی دنیا گەڕاون کە بابە گیان ڕۆژگارێ نازیزم هاو ئێمە لە کوورە و قەتڵە عامەکانە سووتان، هیچ دەبێ مناڵەوەرتکەی 40 مەکتەبێ بەس 200 کەسەوە دانیشتن دڵیان پڕە بوو لە خەفەت و سەد لە نازیزمە کرد. ئێستا ئەم جیلە تازەیە جیلێکە کە ناتوانم لەبارەی ئەخلاقیەوە بڵێم کەمتر ئاستی نقابی هێنا، وەزعی بازاڕی کاریان زۆر خراپە. نازانین چۆنە بەکر، من ماوەیەکە باو تەجروبە ئەزمونەی خۆم باسکەم لەگەڵ نیقابات و شتی وایە. تەمان یەکێ لە ئەزمونە زۆر خراپەکانم لەگەڵ نیقابەی مۆزەفینی خۆمانا بوو. من وەکو مۆزەفێک و فەرمانبەرێکی حکومی لەگەڵ نیقابەی مۆزەفینا بوو، یەکێک لە ئەزمونە زۆر زۆر خراپەکانم وەتا لە کۆبوونەوەی یەکەمیانە کە چووموانە وەکو کەسێک لە نوێنەرێک بە حساب ئەزمون وەربگرم و دەورە وەرگرم و ئەمانە بۆ معلوم بۆ ئەمانە هەر بین نابن. پرسیارێکیان کرد وتیان چەند کە ساڵانە بۆی هەیە یاخود ئایا ساڵانە زیادکردنی کرێ ئەبێ مافێک بێ بۆ هەموو کەس و ئەوانە، ئەوانەی کەوا قایلن بەم هینا کە ئەبێ بۆ هەموو کەس کرێ زیاد بکرێ بچنە ئەولا، ئەوانەی کەوا قایل نین بەم مەوزوعە کە بۆ هەموو کەس زیاد بکرێ بچنە ئەولا. یعنی ئەمە لەناو کۆبوونەوەیان ئێمە کادری نیقابین و ئەوانە ئەم پرسیاریان لێکردوین چەند کەستان پێی خۆشە کرێ بۆ هەموو کارگەران زیاد بێ، ئایا زیادکردنی کارگەران بێ پەیوەست بێ بە کاریانەوە یاخود بەوەی کە هەر مافێکە هین بێتوانە. ئەلەم لا لەم سەر کە ئەوەی کە قوبوڵێتی کە بێ کری کارگەران و کری مۆزەفەکان هەمویان هەموو ساڵێک زیاد بکرێتەوەمانە، من بووم و ژنێک بوو پیاوێک بوو تااقەتی دەبوو هەستێ، سێ نەفەرماینەوە، 70 کەس لەو بەر بوو. باشە 70 کەس لەو بەرەوە ڕاوەستا بۆ ئەمانە داکۆچی لەوە کرد کە نابێت کری هەموو فەرمانبەران وەکو یەک بەرز بێتەوە. لە ساڵێک لە حاڵێکا تۆ زانی مەسەرەن کرێخانوو هەموو ساڵێک 2 point شتێک بەرز دەبێتەوە، تەزەخۆم هەموو ساڵێک 1 point شتێک هەیە. دواتر من قسەم کرد لە ئینەکانەوەتم من هیچ منطقێک لەمەیان نابینەوە. یعنی ئێوە کە لێرە دانیشتون نازانن شتێک هەیە لەم وڵاتە ناوی تەزەخومی نەقدیە، نازانن کە هین بەرز دەبێتەوە. بەرحاڵ لەسەرەوە نەچم، دواتر ڕادیکاڵترین و پێشکەوتوترین ڕێکخراوەکان یعنی لە ڕووی فکری و ئەوانەوە سندیکالیستەکانە لەم وڵاتەیە. من بەشدار بووم لەگەڵیانە و فکرەی ئەوەم هەبوو لە ناوچەیەکە کە من تایە ئەژیم ئێمە ڕێکخراوێکی کارگەری محلی دروستکەین لەم شوێنی خۆمانە. فکرەکەشم بەم جۆرە بوو کە من پێم وا بوو کە بۆ نمونە کارگەرێک کە لێرە ئەژی لەوانەیە بڕوات هەر مانگەی لە شوێنێک ئیشکا لەم گەڕەکەی ئەمە، گەڕەکی هوسبی، تەبعەن یەکێکە لە گەڕەک قەڵباڵەکان یا قەڵەباڵخترین ڕاستیە گەڕەکی سویدە، پڕە لە ئەوەی پێڵێن سەر ڕەش لە background ی مسلمانیەوە، بەشێکی زۆری بە عەربی قساکە، بەشێکی زۆری کوردیە، فارسیە، ئەمانە تێکەڵنەوانە، سۆمالی تایە، ئەریتیری تایە. بەرحاڵ ئەمانە لێرە ژیانیان ئاوایە. یعنی ئەمڕۆ لەوانەیە لە شوێنێکە ئیش بکات، مەسەلەن کاری نەقڵ و بڵێن هێنان و بردن و حەماڵی ئەوانە بکەوە پێوتری حەماڵی، مانگێکی ترە بێ بە کرێکاری چێشخانە، دوای ئەوە بێ بە کرێکاری کڕین و فرۆشتن، دوای ئەوە ئەڕواچێ لە مەکتەبێکا مەسەلەن پاکردنەوە کات و ئەوانە، ینی بە شێوازی جۆراوجۆر کارەکەنوانە، بەڵام سەرنجام دێنەوە لێرە ئەخەون. من وام فکر کردەوە وتم لە جێگایەوە ئێمە ڕێکخراوی کارگەرانی سەرکار دروستکەین کە لە سەرکار خەڵک ڕێخا، نەخێ ڕێکخراوێکی کارگەران دروستکەین لە گەڕەکە خەڵک ڕێخا. چون بۆ لای سندیکالیستەکان و لەگەڵ سندیکالیستەکانە پرۆژەیەکیان هەبوو لێوت مشت فکرێکی ئاوامانوتیان باشە با دەست پێ بکەینوانە. دەستمان پێکرد، لە نیوەی ڕێگای وتن کاکە ستراکتوری ئێمە وانە. وتم ئەی؟ وتی ستراکتوری ئێمە ئاوایە، هەر کەسێکە بێ بە ئەندامی ئەم ڕێکخراوەیە ئەبێ لەو شوێنە کە شەریکەکە تەسجیلە لەو شوێنە ببێ بە ئەندامی ئەو فەرعەمان. سەیرەکەم کەسێک کە لە هین ئەژی، لە هوسبی ئەژی، بوو بە ئەندامی ڕێکخراوەکەمان. یۆن شۆپینگ تقریبا نزیکەی 2 سعات لە هینەوە دوورە، لە ستۆکۆڵمەوە دوورە، لەوێ بوو بە ئەندامی ڕێکخراوەکان لەوێ. پرسیارەکەم بۆچی؟ لەبەر شەریکەکە لێ تەسجیل کراوە. شەریکەیەکە ئەوەی کە تۆ ناوت نا manpower و ئەوانەی کە خەڵگەن بەکرێەوەوانە لەو شەریکەی ئیشی دەستکەوتو، ئیشەکەی لە ستۆکۆڵمە، بەڵام شەریکەکە لە شارێک ئینە 2 سعات لێرەوە دوورە. سەیرم کرد ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە. سەرەنجام ئێستا گەیشتوون بەو حاڵەتەی کە سەندیکالیستەکان مومکینە لە کۆنفرانسی داهاتووی خۆیانە لە ڕێگەی ئەو فشارانەوەی کە کردمان و ئینمان کرد مومکینە سەندیکالیستەکان ستراکتوری خۆیان بگۆڕن. ستراکتوری ڕێکخراوە کارگەریەکان بە کەڵکی ئەم عەسرە نایە، بە کەڵکی ئەم سەردەمە نایە. من پێم وتی لە وڵاتم یەکێ لە تەحەدیاتێک کە ڕووبەڕووی بۆتەوە هەموو سەندیکای کرێکارانی لە سویدا لە زۆر شوێنی تریشە produkt و یان بەرهەمی ئیندوستریالیسمە، قۆناغی پیشەسازیە، مانیفاکتورەیەک مەجموعەی خەڵک لێرە، عەقدێکی کار لێرە. بەڵام ئەمڕۆ شتێکی زۆر خۆشە بۆ بگێڕم، ئەمڕۆ لە بچووکترین شوێنی کارە، پێم وانێ بچووکترینیان، لە شوێنێکی کارێکی عادیە شەش کۆنتراکتی کار بەیەکە ئەڕوا. تێگەی؟ یعنی تۆ هەم transport هەیە، هەم بەلەدیاتە هەیە، هەم خەدەماتە هەیە، هەم avtal ی ئەوانە تێکە بەکرێ دراون بە تۆ. مەبەستمەوەیە حالیەن ئەوەی کە تۆ پێت وایە ئەکرێ لە شوێنی کاری خۆیانە خۆیان ڕێکخەن لەبەرەوەی کە ئیشەکانیان lösa، ئیشەکانیان دایمی نییە و تۆزێ لێرە و تۆزێ لێرەیە. ئەمە هەر ئەمڕۆ کۆرۆنا، تا کۆرۆنا سوپاس کۆرۆنا دەرفەتێکی یاوینەتە کە هەر لە ڕێی نێتەوە توانین ئینسان ئەزانی کۆرۆنا لەگەڵ هەموو نەهامەتیەکیە مەسەن بازاڕی کاری گۆڕی. ئێستا تۆ من پێویست ناکە لە بچمە سەر کار، ڕاستەیە بۆم نییە بچمە سەر ئاری، بۆم ئەتوانم لە ماڵ ئیشی خۆم کەم بێ ئەوەی پێویستم بە یەک شتە بێت. دقیقاً وایە. ڕاست. structure ی هەموو بازاڕی گۆری کۆرۆنا. ئێ کاتێ بازاڕی کار ئاوا گۆڕێ، کاتێ شکڵی ئیستیخدامەکانی کار و دایمی نییە، موەقەتە، سەعات کارە، بابە کچی گەنجی داماوی مناڵەوڕتکەی ئەم وڵاتە دانیشێ چاوەڕێکە لە خەستەخانەیەکی ئەهلی شەعبیەوە تەلەفۆنی بۆ بکەن سەعات 4 بۆ 6 وەرە ڕۆژی یەکشەممە ئیش کە کرێکارمان نییە. یعنی داما و دانیشتووە هەموو ژیانی بۆ بۆی کە تەلەفۆنی message ەکەی بێ بۆ یانەیە. ئێ تۆ ئەمە چۆن ڕێگەخەی؟ مەبەستمانی چۆنە؟ مەبەستمێ خودی ئەو ئاڵۆگۆڕێ کۆرۆنا دروستی کردووە structure ێکی گەورەتر تایەتە کە زۆر ئاسان لە ڕێی نێتەوە نییە ڕێکی خەیت و پێویستت بەوە نییە کە کۆی کەیتەوە و agitasjon ی کرێکاری و شورای کرێکاری و 100 کەس لە ماڵەکە کۆکرد. هەمووی سکایپە، دانیشە لە ڕێی سکایپەوە ساعتەوە ناتوانانی کۆبینەوە و دەردی سەرەکانتان چۆنە، ئەزای مەسم چۆنە. مەبەستمەوەیە دنیای دیجیتاڵی ئەمڕۆ کارێکی کردووە کە هینە با شتێکی خۆشە بۆ بگێڕمەوە. طبعا ئەمە بۆ من وەکو نمونە هەدەفمەندانەی هێنمەوە بۆی کە خەڵکێک کە لە کوردستانەکە چاوی بەم ڤیدیۆیاکەوێ بزانێت کە ئاستی گەشەکردنی communication و ئەمانە لەم بوارانەیە چۆنە. چکە بەڕاستی ئەم شتێک کە من و تۆ قسەی لەسەرەکەین حەزەکەم لە شوێنەکە بگەڕێنەوە سەری کە من ئەمەوێ بڵێم کار ڕێخستنی کار لە مجتەمەعی کوردیە ئەسڵەن قسەی لەسەر نییە. یعنی کار و کاردانەوە لەسەر بازاڕی کار و چۆنەتر ڕێخستنی بەبوونی ئەحزابی شوعیتەوە کۆمونیزمی کارگەریتەوە چەپتەوە یەک شوێنی جەدەل نییە. من بۆ ئەو قسەی ئەوەستم. یعنی تا ئێستا شعاراتێکی سیاسی تەنان و ڕەنانە، قسە لەسەرەوە نییە کە ئەم بازاڕی کارە کە تایە کابرایەک بە پاچێکەوە لە بینی دوو جادەکەی گوڵەکانە ئەوەستێ و سارێکەوە سەر ڕایەگرێ، ئەم شوێنەش ئەم هێز و فرۆشتن و کڕینە نەخراوەتە سەرەوەی کە لە بازاڕی کارە چۆن لێکدانەوە بێ. با بێ بۆ سەر نمونەکە، هیوادارم ئەمەم لە سوچێکی تریم قسە و باسیان بگەڕێنەوە سەری. ئەویش ئەوەیە لێرە مشکلێکی گەورەی بەدەستهێنانی کەفائەیەکە کە ئەم ئەشیعە خوێنێتەوە، ئەشیعە دکتۆریە بێ، خۆرەوە ئاوا بکەی. تێگەی؟ مشکلەکە زۆرە لێرە لە سوید. ئەزانی چیان کردو خەدەماتی سەحی سوید؟ هەرچی ئەشیعەیەکە لە خەستخانەی لەت کە ئەگیرێت ئەچێتە مەرکەزی ئەشیعەی شارێکی وەکو یوتوبریەوە، هەموویان نێرێ بۆ هندستان. دیگیتاڵ ئەچێ بۆ هندستان، لەوێ 100 دکتۆر دانیشتون لە دەلهی، لە نیو دەلهی، لە کەلکوتا، نازانم لە کوێ لە کوێ. deadline هەیە، تۆ بۆ تێ ئەمە شیعەی ئەمڕۆ وەرگرتووە لە مەنگەی وەنگە بگەڕێتەوە، تۆ ئەو وەزیفەیە لە دکتۆرێکی هندیە کڕی. تێگەی؟ بەشێکیشیان ئەکرێ. تێگەی؟ ئەمە چۆن ڕێگەخرێ؟ ئەمە کێ ڕێکێخا؟ تۆ ڕێکێخەیت؟ یەکێتی ئەزانی مەوسم چۆنە؟ ئەمانە مەسائلی تازە و تەحەدیاتی گەورەن کە بازاڕی کار بۆ ئێمەش وایە کاکە. ئاسیاسێلی کە لە کوردستانە هەیە، مهندسی صینی هەیە، خەڵکی هەیە لە لەندەن دانیشتووە ئیشەکات. ئێمە نەوعێ لەم کاری globalization و تێکەڵبوونەی بازاڕ لە کوردستانە لە هەندێ بوارە هاتۆتە ناوە، بەڵام کاردانەوەی لەسەر نییە. نازانم چ ئەسەر قطاعی تایبەتی ئێمە هەر جێگەی باس نییە. ئەوەی کەڵێن بازار ئازادە، بە فعلی ئازادە تا ئاستی بەرەڵایی. ئازادبوونی بازار بێبوونی یاسا و ڕێکخستن و organize کردنی ئەوە نییە. کوردستان وەک تۆ ئەڵێی تۆوانە هەم بازارێکی ئازادی هەموو شتێکە، خراپترین بازار باشترین بازاریشە بۆ خراپترین کاڵا. لە لایەکی ترەوە ئەو. Culture ە ئەو هینە ئەو تێگەیشتنە لەسەر تەنزیمکردنی کار، ڕێکخستنی کار و ڕێکخستنی چینی کارگەر بەو جۆرەی کە پێویستە ڕێک بخرێتەوە، ئەوانە بەڕاستی مشکیلەی کەس نەبووە. من وای ئەبینم کە زۆر کەم مشکیلەی خەڵکانێکی این بووە. ئەین باسم لەوە نییە کەوا شعارا دەڵێتەوە ئەوانە. ئەی مەسەلەن کەسێک کە لەسەر جوڵانەوەی کارگەری کوردستان focus ناکا، ورد نابێتەوە، کێشەکانی نابینێ و قسەیەک مەسەلەن جوڵانەوەی کارگەری دنیا بەدەست جوڵانەوەی ئیتیحادیەوە بەدەست کێشەکانی خۆیەوە داماوە، خەریکە هێز لە دەستەدا. تۆ دووبارە لە کوردستان لە فکری ئەوەیە کە چۆن چۆنی ڕێکخراوە ئیتیحادی کارگەری دروستکەی بۆ مۆدێلی کە لە ئەوروپایە بۆ ئەوان و پێ وایە ئەمە ئەچێتە پێشەوە، نیشانەی ئەوەیە بەڕاستی ناتەوێت کارەکە بکەی. یعنی ئەزانی چۆنە شتەکە شعارە بۆ تۆ، زۆرتر مەسلەیەکە کە تۆ پێت خۆشە خۆتی پێ بناسێنی. ئەگەر نا باسەکە لەسەرەوە بێ کە تۆ چۆن چ نەوعە ڕێکخراوێکی کارگەری ئەبێ دروستکە بێ ورد بیتەوە چی ممکنە چی ناکرێ و چی ئەکرێ و ئەم فرسەتەی کە ئێستا هاتۆتە پێشەوە مەسەلەن لە مەجموعەیە شوێنە یعنی ئاڵوگۆڕەکان و تەحولەکانی سەرمایەداری هەمیشە ئاوایە بەکرد لە نظری منەوە، یعنی هەنێک دەرگات لێدا ئەخا، هەنێک فرسەتت لەدەست ئەسێنێ، بەڵام هەنێک فرسەتی تریشت بۆ ئەکاتەوە، چونکە تەناقوزاتەکانی کۆمەڵگەی سەرمایەداری خۆی ئەو جێگایە کە تۆ توانی حلولەکانی تیا بدۆزیتەوە، نەک لە دەرەوەی ئەو ناکۆکیانە و ئەو کێشانەی کە ئەم ئاڵوگۆڕانە هەیەی لە دنیای سەرمایەداریە فرسەتت بۆ کاتەوە کە تۆ بیر بکەیتەوە کە بە چ ئاراستەیەکە کام شت بەکاربێنی بۆ حلکردنەوەوانە. بەخشە من قسە دەکرد لەسەر هین لەسەر وەزعی تەحەدیاتەکانی تری جوڵانەوەی کارگەری سوید و ئەوانە. ئەمەیان پرسیارە بکەمانە کێشەی یعنی یەکێک لە تەحەداکانی بەڕاستی جوڵانەوەی کارگەری لە سوید و لە ئەوروپا ئەوانە کارگەری ئەجنبی نییە، کارگەری لە دەرەوە هاتوو نییە، لە وڵاتانی ترەوە هاتوو نییە و ئەم کێشەیەم تەحەدایە چۆن چۆنی وەڵام ئەدرێتەوە بەڕای تۆ؟ یعنی پێت وایە یەکێ لە تەحەداکانیان چۆنەتی خۆ هێنانە ناوەوەی کرێکارانێکی لە دەرەوەی سوی لەدایک بووە؟ دقیقا ئەزانی چۆنە ئەزانی چۆنە بەکر من ملاحظە یەک شتێ بکەی لەسەر integration، وەختێک باسی integration و وەختێک باسی ئیدغامەکرێوانە هەموو شتێک باس دەکرێت، culture ی نازانم ئیسلامی وا و culture ی پیاوسالاری وا و culture ی غەربی وا و ئەمانە فێر نابن وازام چی ئەنوا و ئەشکال شت لەسەر ئینتیگرە بوونە وترێتەوانەکە چۆن چۆنی کولتوری ئێرەیان فێرکەی یاسایان فێرکەین بەرپرسیاتیان فێرکەین، بەڵام هیچ کەسێک باسی ئەوە ناکا integration ی واقعی ئیدغامی واقعی ئیدغامە لەگەڵ ئەو خەباتەیە کە لەم وڵاتەیە ئەکرێ. ئەم وڵاتە شەڕی تایە، ئەم وڵاتە شەڕی لە بینی دوو چینا تایە، چینی کارگەر و ئەوانەوە چینی بۆرژوازی و ڤالنبێری و ملیاردێرەکان کە سەرەوەتەکانیان وەکو ڕۆکێتە چێ بە ئاسمانە و سەرەکەی و ئەمانە شەڕی بەردەوامی تایە ئەوانە. ئەمە ئەگەر ئیدغام نەبین لێرە ئێمە ئیدغام نەبووین، نەبین نەبووین. شەماڵ منەوە تو سێ هاتوومەتە سوید صدفە کەوتمە سەر قەتاعێک کە ئاسان نەشم زانی هەیە، کەوتمە سەر کەشتی، کەوتمە سەر بەواخێر، کەوتمە سەر و کەشتانەی لە بینی ئەڵمانیا و سویدا ئیشەکە ئێ چی تایە ڕێشیەخا یەکێتی کرێکارانی دەریایە، بەهێزترین و ڕادیکاڵترین و سەوریترین نقاباتی سوید تا ئەو زەمەنی 2000. ئێ لەوێ تۆ ناتوانانی ئەندام نەبی، یعنی هەر کە قاچە سەر کەشتی بە شەقە بێ ئەندام بی، بە شەقە زانی یعنی چی؟ چونکە کەشتی لە بەحرایە، تۆ لە بەحرە کابرا لە بەرازیل داو بەزێنە شەقێکە تێڵا بکاتە خوارەوە کێ هێنێتەوە. وایە. یەکەی وەسم چۆ، یعنی تۆ بوو بە شەڕێ لەگەڵ کاپتنی کەشتیەکەیان لە جنوبی ئەفریقان هەڕێک گەشتە نزیکترین بەدەر فڕێ تیاتە دەرەوە، ئێ تۆ ئەندامی نقابە نەبی هەر تیاشویت. لێرە هەموو نقاباتێ لە شوێنی کارەکە ئیشەکەی ئەبی بە ئەندام. بەس مشکلەکەوەی ئێمەمانانێک کە لە وڵاتانێکەوە هاتوین تەجروبەمان لەگەڵ کاری سەندیکاییان نییە، هیچی لێ نازانین. ڕاست. تێگەی؟ یعنی بەشێکی گەورەکەەوە نییە کە سوید کاری نەکردووە، جنە ڕاستەوێ ئەڵێ قسەیە بۆ دزیشکەی زۆر ئەکتیڤن. نەقدێکە لە سەندیکاکانی سوید هەیە، زەمانێکە من تایە چ کارا بوومەوە بوو نقاباتی سوید. ئەمە بەشێ لە تەحەدیاتێکی گشتی کرێکاری باسەکەین، بەڵام وەکو بەشێ لە ئینستیتوت و مؤسساتێکی ترکە لە وڵاتە هەر ڕاسیزمی هەیە، نقابات چاوزەردە. گەورەترین سیمبۆلێک بۆ ئەوەی کە ئەم نقاباتانە هێشتا نقاباتێکی سەرزەردە، هێشتێکە خۆی لە وێنەیەکی کولتوری سویدی ئەوروپی نەجات ناوە. لە ناو ژووری گەورەترین کۆبوونەوەکانی یەکێتی سەراسەری کرێکارانی سویدا تابلۆیەکی زۆر گەورە هەیە، تابلۆیەکە کە عینەن تابلۆکانی شۆڕشی ئۆکتۆبەر، کەسێک بە چەکوشێکەوە وەستاوە، کەسێ بە داسێکەوە وەستاوە، کەسێ بە جلی. میتاڵە وەستاوە و مەجموعەیە پیاوی قژزەر تەماشای ئایندە ئەکەن و ژنێکیشیان لە دواوە کە مناڵێکی باوشەوەیە. ئەم وێنەیە نییە، ئەم وێنەیە زۆر کۆنە، وێنەکە ساڵانی بدایەت 1900ەکان کێشراوە، بەڵام نیشانی ئەوەیە کە لە ئیدارە و ڕابەرایەتی یەکێتی سەراسەری کرێکارانی سویدا کێ لە پێشە؟ ئا کرێکارێکی چاوشینی چاو زەرد، پیاو، ژنیش لە دواترەوەیە، لە کاتێکا لە 95% یەکێتی کرێکارانی بەلەدیە ژنە. شەڕەشی تایە. ئایا بازاری کار وایە؟ نا، بازاری کار ئەمڕۆگە لە هەر شوێنێکی بازاری کارە ڕسم گری لە ناو 12 کەسە ڕەنگە چواری سەرڕەش بێت. ئەمانە تەحەدیاتێکی ترن کە نقابە ڕووبەڕوویەتی وردە وردە دەسەخاتە سەری، خۆی ڕزگار کردو لەو ڕەگ و پیسە نازی ڕاسیزمێ، چونکە یەک شتێکەیە نەوعێ لە تەقەدوسیش لە دەوری کرێکار و یەکێتی کرێکاری ئەمانە دروست بوو. من کە لە کوردستانەوە هاتم و ڕەفیقەکانمان لە ناوە نامەیەکیانەتی بیگەێنە دەست یەکێتی کرێکاریەکانی سوید و تەزانێ بێ بۆ مەکە. بابە یەکێتی کرێکاری لێرە 1001 مشکلەی گەورەی هەیە، ڕاسیزمێکی گەورەی تایە کە هەر هینە بۆ ناکا، ئەکرێ بە زەقی وا قسە نەکە، بەوەس بەوە بە نییە، بەس مەوسمی ئەمیش دەرگیری مەجموعەیەک کۆمەڵ و پرسیاری تایبەتی خۆیەتی. ئێستا زۆر باشن بۆیە کە خەڵک بگرن یارمەتی بن کۆشی بنێ، بەس ئارەزوو جۆراوجۆرەکان لای ئێمە کەمە. مەسەن من هەر نقابەم نەبووە، لە وڵاتێکی منەوە هاتوون، بە زۆرێکی لەوانەیە لە ئەوروپای شەرقیەوە هاتوون تەجروبەیەکیان لەگەڵ کۆمۆنیزمی ڕووسیایە کە نقابە بوون شەق بووە. تێگەی؟ ئەمانە مەسائلێکی ترن کە نقابە مدرکە پێی، بەڵام ئەوەی کە مەوقعەتی کەسانێکی کرێکاری ئەجنەبی لە ناو ئۆرگانە گەورەکانی دەسەڵاتی ناو یەکێتیەکانە، ئەمە پرسیارە. یعنی تۆ کرێکارانی کۆموناڵ لە سات چلی سی نازام چەند پرسەتی سەرڕەشە، ئێ باشە چەندێکیان ڕابەرایەتی گەوریانە، چەندێکیان پۆستی گەوریانە؟ ئەمانەی کە ئیتر هەرمەم کە بە ئەندام بمخەر ئاستێکی ڕابەرایەتی توانێت قرارم هەبێ، ینی بم بە شەریک لە دەسەڵات. لە ڕووی بیرۆکراتێتەکەی خۆیەوە لێی گەڕێ، نازانم بچێتە سەریشەوە، نازانم چەندێک سوودێ بێتەوە ئەوانە. زۆرترەوە تەقسیمکردنی مواقع قیادیەکان بە پێی ئیتنیکوانە بۆ خۆشیەوە مەسلەیەکە و جێگەی پرسیارە. بەڵام من یەک شت کە سەرنجی ڕاکێشاوم بەکر لەو ڕۆژەوەی هاتووم بۆ یاری من خۆم یەکێ لەو کارانەی کە لە سویدا کردوومە samhällskommunikatör ە، نازانم تۆ ئاگاداری تێ لە بابەتە یان چییە؟ ئەوانەی کە دێن بۆ تازە بۆ سوید پەنابەرن یاخود بە حیمایە هاتون و لێرە ئیقامە وەرەگرن، ئەبێ بچنە ناو kurs ێکە وەختێک کە لە ناو ئیدارەی کارە ناوی خۆیان نووسن سەرەتا بۆی کەوا ئیمکانات و پارەیان هەبێ. یەکێک لەو کۆشانی کە یەکێک لەو کۆرسانەی کە هینا کە بڵین ئیجباریە ئەوەیە سەبارەت بە کۆمەلگای سویدیە بێ فێر بن، ئەبێ فێر بن سەبارەت بە کۆمەلگای سویدی، کۆمەلگای سویدی چۆن و چۆن ئەوانە، بە تایبەتی وەجبەیە کە لە سووریاوە هاتنەوەوانە خەڵکانێکی زۆر عەرەب زمان کە تۆزێک سویدیەکان باش بۆ منم کاریان دەستکەوت، یەکێک لەوانە من بووم لەناو ئەم هینەیە ئەم بڵین کۆرسەیە هەر هەموو شتێک باس کراوە، تاریخی سوید، جوگرافیای سوید، بازاری کاری سوید، مەسەلەن یاساکانی سوید، مافی مناڵان، مافی ژنان، خێزان چۆن تەرتیبەکەی، خوێندن لە سویدا چۆنە، هەی تقریبا شتێکیان نێشت بۆ مەجا. طبعا معلوماتی هین صحة تەندروستی، دایری ضریبە، ضریبە چۆن کارەکە، چۆنە بە ضریبە بێ چۆنە. من دوو ساڵ و شتێک لەوێ بووم تقریبا، کارم کرد لە 2013 و بدایەتی 2013 تا ناوەڕاستی 2015، دوو ساڵ و نی لەوێ کارم کرد بە بەردەوامی. هەموو کۆبوونەوەی کە پێمانەکراوە ئەمانە داوامە کرد لە خاوەنکارەکەمان کە خاوەنکارەکەمان سەر بە ABF بوو. ABF ئەزانی کە ئیدارەی سەقافەی عمالیە بابان وای ناو بنێن وەنیە، پرۆژەیەکی دروست کرد بوو. ئەم پرۆژەی هاتبوو ئەو کارەیە کرد من ضمنی ئەو contractor انی کە ئەم کاراکەن و ئەوانە ئەم شەریکەیە بوو. من لەگەڵ ئەو شەریکەیە کارمە کرد، لەگەڵ مەسئولەکەما بەرپرسەکەما هەموو کۆبوونەوەیەک کە لە هی نەکرا لە بینای سەقافەی عمالیە کرا، شوێنی بڵێن کۆمپانیا ئەسلەکە، لەوێ دانیشتمەوانە هەموو کۆبوونەوەیەک پێمەوتن ئەموت با کەسێک لە LO وە بێت بۆ ئەم کەسانە کە 95%یانە بن بە کارگەر لە سویدا باسی یاسای کار بکە. دوو ساڵ و نیوی ڕێک هەروتی باشە، هەروتی باشە، هەروتی باشە. لە دایرەی تەقاعدەوە هێنان، لە دایرە زەریبەوە هێنان، لە خەستەخانەوە هێنان، لە هەرچی دەوائیرەکانی تر ئەهات لەناو کۆشەکانی ئێمە قسەیە کرد و سمینارێک کردوانە. ئێستا و ئەوساش باسی مافی کارگەران نەکرا. یعنی شاردنەوەی مافەکان لە کارگەرانی ئەجنەبی مەسلەیەکی دەستی ئەنقەستە و مەسلەیەک نییە کە لە خۆ هاتبێتەوەوانە و ئەساسەن کێشەکەش لەوەیە یعنی کارگەرێکی ئەجنەبی تووشی. مشکلا بێ لەگەڵ خاوەنکارەکە ئینجا زانێ نیقابە چەنێ مهمە لێرە ئەچێ بۆ نیقابە پێڵێن ها ها خۆ تۆ سێ مانگ پێشترە وایە باتی تایاندا بوویتە هیچمان پێ ناکرێ بۆت. یعنی ئەساسەن لە هیچ کێشەیەکی دیاریکراوە کە کارگەری ئەجنەبی تووشێ بێتەوانە نیقابە لە پشتی خۆیەوە نابینێ کە بەم بە نەزەری من ئەمە کێشەیەکی گەورەیە و ڕێگریەکی گەورەش لە بەردەمی ئیدغامی کارگەرانی لە دەرەوە هاتوو بۆ ناو جوڵانەوەی کارگەری سویدا هەیە. ئەزانی چی من وەکۆ نمونەیەکی هێنیتەوە ئا ئیشکالەتێکی زۆر هەیە ئەکرێ خۆیان وەکو بەرپرسیارانی نقابی بتوانن وەڵامی پێبەنەوە بەڵام ئا مشکلەیەکەوەیە کە وەکوتم خودی مۆدێلەکە کە لێرە دروست کراوە تەرەفەکانی ناو بازار یەکێتیەکانی سەندیکای خاوەنکاران و ئەوان کێشە حەلەکەن وەکو مۆدێلی بەریتانی نییە مۆدێلی بەریتانی مۆدێلی مەحاکمە یعنی تۆ گەر ئیشکالێک لەگەڵ خاوەنکارێکە بۆ دروست بوو مەحکەمە ئەتوانێت دیفاع لەکە لێرە وانە لێرە ئەندام نەبی مەحکەمەش لێو ناپرسێتەوە ناشتوانێت بچی لە مەحکەمە چیتە مەحکەمە پارەی تێچووی دۆڕانی کەیسەکە و ملیۆنەها کرۆنە تێگەی ئەمەی ها خاڵێکی گرنگە یەکێ لەو تەحەدیانەی کە یەکێتی سەندیکارەکانی سوید لە دەستیە ئەوەیە کە ئەم کۆنتراکتە دەستە جەمعیانە کۆنتراکتی دەستە جەمعیە لەسەر ئاستی کۆلکتیڤ بنیادنراوە ڕاست ڕاست وەک تاک تۆ تاک ڕ نییە لە شوێنێکا کە دنیای ئیندیڤیدوالیسم و تاکگەرایی گەورە بووە لە شوێنێکە کە تاکەکانی مافەکانی تاک ئەوە نییە مەرحەلەی قۆناغی مافە ئینسانەکانی تاک گەورە بووەتەوە هاتۆتە پێشەوە تۆ وەک تاکی کارگەر وەک تاکی کارگەر شوێنێکت لە مۆدێلی ڕێکخستنی بازاڕی کاری سویدا نییە کە ئەمەیە سیستەمی legalization ئەوێ بیهێنێتە ناوەکە پۆسەتیڤ و نەگەتیفی هەیە لەلایەکەوە تۆ وەک کۆلکتیڤێ بەهێزی زعیفی قانون ئاڵۆگۆڕێکی بەسەرا هێنێ ئەو بەرت زعیفەکە و ئەم بەرت زین چۆنە یعنی دنیا ئاوا ڕەش و سپی ئینسان بڵێ بڵێ بۆ ئەمەیان و بڵێ بۆ ئەویان ئەبێ ئینسان ئەوەنگە چاوکراوە بێ کە بزانێ لە کردنەوە و دەستپێک ئاڵوگۆڕ پێکێنان لەم سیستەمی ڕێخستنی بازاری کارانەیە لە سەراسەری ئەوروپایە کامێ باش ئێستا مەسەلەن هەیە لە ئەمریکا ئەڵێ بڕوا بکە لەو ئەمریکایە تووشی کێشەیە بی لە مەحکەمە خاوەنکار دۆڕانی ملیۆنەها دۆلار وەرەگری پێی باش بێ و بیتاقەیەکە بۆ دەرچووە ئێ بەس لێرە وانە لێرە ئاشکرێ شتێ وەرگری بەڵام نقابە متحدیسی تۆیە نەک خۆت ینی تۆ کە خۆت تاگە نیت جا ئەمانە مەسایلی جدی مهمە ئینسان ئەکرێت وردتر لەسەریان کار ئەوان وەکو دعاوی مەدەنی داوای مەدەنی ئەتوانی لەسەر خاوەنکار داوا تەسجیل کەی ئەگەر معاشەکە لە ژێر 22 هەزارەوە بێ مەسرەفی زۆریشی نایە 900 کرۆنە دەی بە مەحکەمە هینەکەی ئەمە تەقریبا تەجاربێکە کە ئێمە ڕۆژانە خەریکی وەریەگرینەوانە یعنی بەعزێک مەجالاتی تایە بەعزێک جێگای تایە کە زۆر پێویستت بە سەندیکا و نیقابە و شتانەش نییە ئەمە ینی مەسایلێکی ترن بارحاڵ من لایەزال پێم وایە کە کارگەرانی لە دەرەوە هاتوو تەحەدایەکی زۆر زۆر گەورەن بۆ جوڵانەوەی کارگەری لەم وڵاتەیە هەمیشە ئەوەی کە پیانەوترا مانگرتن شکێن و ئەوانە و وەکو جنێو بەکارەبرا لە سویداومانە زۆر ئاسان مانگرتن شکێن نەتوانی ئێستا تۆ تەوریینی کەی ئیستیرادی کەی بیان هێنی یعنی ئەم کێشانە کە لەسەر قانونەکانی پەناهەندەی و ئەمانە دروست دەکرێتەوە ئەوانە زۆرتر بۆ کردنەوەی بازاڕە بۆ هێنانی کارگەر بە عەقدی عەمەل بۆی کەوا وەکو کۆیلەیەک لە یەکەم ڕۆژەوە بیێنی ئیستیغلالی کەی توانێ هیچ مافێکی نەبێ هیچ پشتیوانێکی نەبێ هیچ سۆشیالێکی نەبێ هیچ جێگەیەکی نەبێ پەنای بۆ بەرێتەوە ئەوانە عەقدەکەی تەواو بێ بێ وڵاتەکە بەجێ بێڵێ بڕوا بە جۆرێک ئەم ئەمانە بۆ خۆی تەحەدایاتی گەورەن لەم وڵاتەی ئێمەیە و من پێم وابێت چەندێک ئێمە زۆرتر ئەچینە پێشەوە لەگەڵ ئەوە باسەکری ئەڵێ کۆرۆنا globalization ی بەرەو دواوە بردەوە نازانم ئەمینەی ترامپیزم و ئەمانە هاتووە globalization بەڵام بە حەقەت globalization لەو جێگایەیە کە قسە لەسەر ئینتیقالی هێزی کارێکە کە ئەتوانێ هەرزان ئینتیقال کە ئەوانە کۆتایی پێ ناومە تەحەدایەکی گەورەی جوڵانەوەی کارگەری ئێمەیە کە بە بڕوای من ئێمە لە سەرەتای باسکردنیان ئێمە وەکو هین لە سویدا یعنی من بۆ خۆم ئەوەنەی کە متابعەی ئەم قەزیەم کردووە زۆر هەستەکەم کەمتەرخەمیەکەیە لەلایەن حتا نووسەرانی مەسەلەن یۆران گرایدەر زۆر لەسەر بازاری کار و مەسایلی کاروانە قسەی کردوینی کردووە بەڵام کەمتر هاتەچە سەر ئەم خاڵە لەم خاڵە دیقەت بکە کامە چی کێشەیەکی گەورە بۆ هین دروست کارێکی گەورەی جوانی خورنالیستێکەیە کە حالێ ناوەکەیم لە بەردەستانەیە جێی ڕێزە لەسەر ئەو نەوعە لە هێزی کاری شەکاکە هەم papperslös ی پێڵێن بێ کاغەز کە ئیقامەی نییە هەمیش بەشێکی تر لەو هێزی کارە بە تەنیایی کە ڕۆژە لێرێ و ڕۆژێکی تر لەوێکە من ئەکرێ لە دەرفەتێکی ترا بگەڕێمەوە سەری. بەش هینیشە ئەکەوێتە سەرەوەی تۆ چیە بینیت؟ ینی مەسەلە من کاسمۆ بۆ کوردستان ئەوەی کە داخم لە دڵما دروستەکە خۆ وڵاتێکە نابەرابەری زۆری تیا بەڵام دیقەتی لە بینی ئەو جەزرە وەسەتیانی سەرجادەکانە سەدەهان کرێکاری عەرەب و کورد و خەڵکی کوردستانی ئێران وەستاون و چی قسەکەری ئەمانەیە؟ کێ دەردی حاڵێمان ناباتە پێش؟ ئەزای مەسم چۆنە؟ بەبەس بۆیە تۆ کێ ئەیبینێ؟ ئەمە مشکلەی کێیە؟ ئێ تۆ گەر مشکلەی چەپی وڵاتەکە نەبێ مشکلەی کێیە؟ لێرە ها لێرە وا نییە ئێجگاری من یعنی ناتوانم بڵێم کە قطاعەکەی لە اقتصادە پێڵێن قطاعێکی غێری هین informal informal sector. Informal قطاعێکە کە ڕەشە. ناڕەسمی وایە کارێکی غێرە قەیرە وەرەقەی پێ بێ کە ئیقامەی وڵاتەکەی نییە یا ئەکرێ نا خەڵکی ئەم وڵاتەش بێ و کاری ڕەشکە قطاعی ڕەش یا informal economy کە غێرێکی قطاعێکی غەیری قانونیە لە سا بیستی اقتصادی هەموو وڵاتە پێگەێنە لای ئێمە زیاترە لای ئێمە می ڕەشە. ئەم قطاعە نییە لە باری قانونیەوە زۆر سەیرە. یعنی لەلایەکەوە پیتسەیەک لەم وڵاتە بە 100 کرۆنە کاکاتە 10 دلار. ئەگەر ئەو قطاعە ببڕی قطاعی ڕەشەکە ببڕی پیسە بۆی بە 150. ڕاست دقیقا. لای خۆشمان وایە لای خۆشمان ئەم قطاعیانی سەرمایەداری مجموعەی شتی هەیە. ئەمە نمونەیەکی زۆر سێرەمێ پێ بڵێم. مەسەلەن بێکاری سوسیال دیموکراتەکان و چەپی سوی شعارێکیانە بوو full sysselsättning یعنی لە ساسەی کار خەڵک نەبێ بەکار بێ. بەڵام لەباری عملیەوە لەباری عملیەوە تۆ بازاڕی کار بۆی وەرچەرخێ ئەبێ لە سا 4 تا 5 بێکار هەبێ. یعنی بۆی کەش بۆی شەماڵ لە شوێنەکەی دەرکرا ئیشی نەما خۆشکە و بەکر لە سا 34 ساڵی هەفتاکان بوو. ئەزانێکی آخر تقریری آخر تقریری 2016 بوو پێم وابێ هەژدە بوو. شتێکی ئاوا بۆ آخر تقریری ریکس بانکن. باشە ئەڵێ بۆ ئەوەی کە ئاستی تەزەخومی سوید لە ئاستێکی طبعا تەزەخوم و بەتاڵە دوو فاکتۆری دیاریکراون لە اقتصادا کە ڕەبتێکی زۆر زۆر نزیکیان لەگەڵ یەکایە. ئەڵێ بۆی ئاستی تەزەخومی سوید لە ئاستێکی معقولە بمێنێتەوە پێویستەکە بەتاڵە لە سویدا 6.8 هەموو هێزی کار بێ. یعنی لە هەموو هزار کەسێکە بێ 68 کەس لە ماڵەوە بێ بێوێ کار بکە داوای کار بکە و کاری دەست نەکەوێت. مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە ئەمانە شتێکن کە ئیتر هەم اقتصاد بە چەپ و ڕاستەوە لەگەڵ یاژی. ئەوەی کە باسمان کرد خەڵکانێکی بێ ئیقامەوەمانە ئا قطاعێکی غێری ڕسمیە بوونی هەیە دەوڵەت باش پێزانێ لە هەموو دنیای سەرمایەداری پێی ئاشنایە هێزێکی کاری هەرژانە هەمیشە هەڕەشەیەکە لەویا هەیە. کەسێک ئەگەر بیەوێ کەسێک ئەگەر بیەوێ ئیشی لەسەر کا ئیشی لەسەرەکە. من کچێکی journalist ی Kommunal هەیە کارێکی زۆر گەورەی کردو کتێبەکە وەرگرتووە عالەمێکی زۆر سەیرە. یعنی بە ڕەئی من لە سویدا بژیت و ئەوە ڕووبا یعنی وەکو وایە لە ڕواندا بیت احتراما بۆی کە بە خراپ ناوی ڕواندام هێنابێ. بەس بەبەسمەوەیە بابەتێکی گرنگە وەکو پێم وتی لە کوردستانە لای ئێمە ئەوە ئەمە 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 یەکێ لە قسە گرنگەکانە بێ لەم دانیشتنە. بە ڕەئی من ئەمە لەو ساوە باسی مۆدێلی بزوتنەوەی کرێکاری و سەندیکای سوی دەکەین ڕەبتەکەینە بۆی کە لە ئەوروپا چۆنە لێرە لەوێ سیستەمەکان چۆن بەڕێواچێت لە کوردستانە ئەمەمان نییە. ئایا کوردستان پێویستی بە سەندیکا هەیە؟ ئایا فشاری بزوتنەوە کۆمەڵایەتەکان لە ئاسی قانونیەوە کرە کارێک بێ؟ یعنی هەستەکەم نییە جەدەلێکی غایبە. هەستەکەم یەک قسەی سێکە من بێ ئەوەی مارکسیست بم یەک شتێکە لە ئەوەی کە مارکسم پێ قبوڵە وەکو ئینسانێکی عاقڵی یەکێ لە کە لە گەورەکانی زەمەنی ڕۆشنگەریەوەیە. هەر یەکە لەو فەیلەسوفانە شتێکی فەلسەفی گرێت و لێوە قساکە. مارکس ئەڵێ نا مارکس ئەڵێ من بەر لەوەی خەبەرم بێتەوە یا ئینسان بەر لەوەی خەبەری بێتەوە بیر کاتەوە بچێت دەموچاوی بشێ و جلەکانی لەبەرکانی بیر کاتەوە باشە بڕۆ چی بەدەر چی بەرهەم بێنم و چی بخۆم. تێگەی؟ ئەنی مارکس لە ژیانەوە دەست پێکە. تۆ هەڵەسیت کارێکەی نانێ بەرهەمێنی شوێنێک حەویتەوە بۆی ژیان هاتووە ئەمەی گرتووە کردوێتە مەحوەری فکر فەلسەفە سیاست. ئەمە ئیتر پێویست ناکە مارکسیزم لەمە زیاتر گەورەیەکەی. ئەم بەرهەمێنانەوەی ژیانی کردوێتە مەحوەر. ئەمە لە کۆمەڵگای ئێمە غایبە. کاکە لای ئێمە بە یەکێ بڵێ بەسەنە کرێکار کێ لای ئێمە؟ لای ئێمە کەڵی کرێکار ڕێک خاڵتە چی بوو ژێپر دەکا. بە سستەرێ بڵێ بە سستەرێ بڵێ تۆ کارەکەی کارگەری بە ڕەنگە ورچی خۆی بۆ بدرێ. نەخێ من کرێکارێک چونکە کرێکار لای ئێمە ڕەبت دەبێتەوە بە مجموعەیە داما و کە جلی کرێکاری. بیناسازی لەبەرای و تەواو. و ئایا چۆنێتی ئەم پرۆسەی هێزی کار و فرۆشتنە؟ من مەمنون بووم، زۆر زۆر سوپاسگوزار بووم لە دوای 50 و چەند ساڵ لە عومرم و نیوەی لە کوردستان و نیوەی لێرە شتێکم هەبوایە لەوێ کە سەربەرزیم پێوە کردایە کە تەقاعودی هەبوایە. کاکە خۆ قطاعی خصوصی کوردستان، قطاعی خصوصی کوردستان هیچ شتێکی تیا نییە، تۆ ئیشیش کە تەقاعودی نییە، یعنی هیچ کەسێ نییە بێ ئاو ڕێباتەوە لەوەی ئەمە ڕێکخا. بەخۆش بۆ نەقدەکە لە خۆشمە، بەس مۆیە هێشتا ئەم شوێنە ئەوەنەی لە سیاسەتا جێی هەیە، ئەمەنەی چینی کرێکار و زەحمەتکێش و ئەمانە وەکو شعاراتی تەڵان و بەڕاقۆمان دروشمە تۆ ڕوا چی لە ئاستی عملیە ئەکرێ لە خوارەوە. دوو، من مەمنونم، من مەمنونم یەکێتی خاوەنکارەکانی کوردستان خۆیان ڕێکخەن، هیچ نەبێ بۆی بچم تەڵەبەکەم بەرمە بەردەمیان، ئەگینا ئەبێ دانیشم وەکو هین وەکو فیشەکە شێتە بیگرمە یەکێتی و پارتی، ئی خەباتی جوان ناڕواتە پێشەوە. دوایەوە ڕاستەوێ نەوعێ لەو سیاسیکردنەی پرسیاری دیفاعکردن لە مافە مەدەنیەکان و مافەکانی ژیان و ئەمانە پێویست ناکە لە وڵاتێکی ئێستا وەکو کوردستانە زۆر سیاسی بێ. لە زەمەنی بەعسا هەموو شتێ سیاسیە کرا، بەس لە ئێستا تۆ داوای کرێیەکەی، داوای تەقاعودێکی، داوای سیاسیش بێ. ئەزانین چۆنە سیاسیش بێ، سیاسەت دەبێ بە معنایەکی تر وەربگرین. مشکلەی ئێمە ئەوەیە سیاسەت هەر تەنها لە هەر جێگەیەکا بێت نییە. مەسەلەن دەوڵەتە، دەوڵەت لە معادلەی لە هین دەرکە، لە معادلەکە دەرکە، هیچ معنایەک بۆ سیاست نامێنێت. لە حاڵێکە سیاست کردەیەکە ئینسان ئەتوانێت لە گەڕەکە بەبێ بیکە، یعنی دروستکردنی سندوقێکی بێکاری لە سەردەمی 1900ەکانە گەورەترین ئیقدامی سیاسی و مؤثرترین ئیقدامی سیاسی چینی کارگەر بۆ لەو عەسرەیە. تەوازنی هێزی گۆڕیوە. سیاسەت یانی گۆڕینی تەوازنی هێز. بەڵام تا ئەوەی ئێمە سیاسەت تەنها لە پەیوەند بە دەوڵەت، ئێمە دەوڵەت ئەڕوخێنین یا لەگەڵی تەعاونەکەین یا ئەچینە هەڵبژاردنەوە یا هەڵبژاردن مقاتعاکەین یا ئەم ڕژێمە لە بین بەرین و هەمویان بخەینە زیندانەوە یا چۆن چۆنی نیزامەکە بگۆڕینەوەە، تا سوالە سیاسەکان تەنها ئەمانە بن، سوالی ژیان نین. و تا ئەوەشی کە مەسەلەن باس لە چینی کارگەرەوە بێ، چینی کارگەر پێویستە ڕێکخراو بێ، یەکی ئارنجا بینی دروشم بەرز دەبێتوانە، بەڵام ئەساسەن نەک وەڵام پرسیاری واقعیش تەرح ناکرێ کە ئێمە چۆن چینی کارگەر لە کوردستانە ڕێکخین بەم وەزعێتەوەی کە ئێستا هەیە، بەم دۆخەی کە ئێستا هەیە چۆن ڕێکی خین. منیش لەگەڵ تەوام، لەبەرەوە مەراقێکی گەورەیە یەکی ئایارێت پیرۆز بێ، بەڵام دڵم پڕە لە گریان، پڕە لە حەسرەت کە منێک کە بە جیلی دەستپێکردنی بزوتنەوەیکی چەپی عەلەنی لە 92 93 وە دەست پێیەکا، هەڵەکشێ داکشێ ئێت و 54 ساڵ ئاوڕێک لە ڕابردووەکە تێیتەوە، ڕێکخراوێکە نییە ئەگەر پەلامار درای دیفاع لێکا چوار کەست بۆ بێتە سەر جادە و ئەمەش یەکێکە لە وڵاتی ئێمە ئۆرگانی سەیرخونی نەبێ، بە تایبەتی شوێنی ژیان ها، یعنی هین ژیان نەبۆتە مەحمەری هین. من هەمیشە وتومە، یعنی هەمیشە ئەوە وتووە کە مەسەل لە پرسیاری یەکسانیشە، پرسیاری یەکسانی نێوان ڕەگەزەکان لا ئێمە دیفاع لەوەکەین کە ژنان نەکوژرێن، یعنی هەموو خەباتەکە یەکسانی. ئای باش آخر، باش آخر خۆ ژیان ژیانیشێ بەر لەوەی کوشتنەکەی تا بێ، یعنی بەر لەوەی بکوژرێ ژیانیش مجموعەیە فرەسی تری هەیە، یعنی ژیان نەک ئەوەی کە بژ هین بمێنیتەوە نەک مانەوە، یعنی من سیاسەت بۆ مانەوە ناکەم بمێنەوە، سیاسەتەوەکەم بژین. ڕاستە بەکە من زۆر خۆشحاڵ بووم بەم گفتوگۆیە، گفتوگویەکی زۆر بە پێز بوو بەڕاستی، زۆر مەسایل و جوانی پەتا فرسەتی بە مندا بەعزێک لەو شتانەی کە ئەمەوێت بیانڵێم بەڕاستی لەسەر مەسایلی کارگەری و ئەوانە. گفتوگویەکی زۆر خۆش بوو، لەزەتم برد، زۆر سپاس دەکەم. ئومێدەوارم بکرێت لە بەرنامەی تراوە سەبارەت بە باسی تر و ئەوانە گفتوگۆ بکەین، دیالۆگ بکەین و نەزەر بگۆڕینەوە. من زۆر زۆر بەسوود دەبێت. منیش هەروەها، چونکە بەڕاستی ئێستا لە مقابلە بەم دەرکەوت کە مەجموعەی مەسایل هەیە من قەت خۆم نەناسان وەکو کەسێکی سەندیکایی، ئەگەرچی نزیکەی 12 ساڵ کارم کردووە، بەڵام کاتێک کە ئاوا لە مەقطعێکی واهیە لە پەیوەند بە پرسیارێکی وایە قساکەی کورە کاکە خۆ هەندێشتی عقلانە لە مێشکمانە ماوە، ئەم تەجروبە بگوێزرێتەوە. یعنی بەڕای من خۆشمان خەڵکانێکی کەش کە بە جۆرێ لە جۆرەکان ئەکرێ کۆمەک کا بەوەی کە لە گۆشەنیگایشترەوە سەیرکا، زۆر مهمە ئەو ئەم ئاخاوتنانە بێتە سەر وتن. و من هەر لەو مەنتقەشەوە پێم خۆشە کە ئەم کەناڵە پشکۆلەی ئێوە کە وەڵا من زۆریش نەبی پێیاشتا بووم، دەرفەتێک بۆ ئەم دەنگانە کاتەوە کە هیچ دەبێ ئەو مەسایلانەی کە ئێمە لە ئەوروپا زانی چۆن ئەوەی کە زۆر خۆشە بەڕاستی بێ ئەوەی. تووشی Eurocentrism بیت پێی وا ئەوروپا گەورەکەیتەوە لەو منطقەوە نا کاکە ئێستا ئەمریکا نییە ئەو ئەمریکایە مثلەن ئێمە ئەوەمان پیاوە ئەمپریالیزم پریازە کاکە ئەمریکا هینە ئەمریکا مرکزی دنیاە ئەمریکا مرکزی سیاستە مرکزی ئاڵوگۆڕە مرکزی فلۆیدا مرکزی ڕاسیزمە مرکزی پێشکەوتنە مرکزی توانی ئەم تەجروبانە بگوێزینەوە لای خۆمان ڕێگای دووبارە دروستکردنەوەی کورت دەکەینەوە هەر لەو مەنتیقەشەوە کە خەڵکانێکی زۆرمان لە دەرەوەن لە شوێنی جۆراوجۆر ئەمانە ئامادەیان هەیە دەنگێ ڕەنگێکی ئەوان گرنگێکی تەجروبێکی تازا بێ بۆ خەڵکی ئێمە لە کوردستان و سپاسانەکەم. زۆر زۆر سپاس بۆ تۆ خۆزگا بەکر ئەحمەد بەکر ئەحمەدێک کە سندیکایی بووە لە ناو نقابات و جوڵانەوەی کارگەری سویدا ڕۆڵی هەبووە خۆزگە بەکر ئەحمەدمان زۆر بووە دیارە زان بەکر ئەحمەدی شاعر بوو بەکر ئەحمەدی بیرکەرەوە و نووسەرەوەوانە لەوانەیە کەمتریش بێ بەڵام من خۆزگەمە خواست کە زۆرتر وایە بەکر ئەحمەدی سندیکایی بەڵام جێگەی داخە کە بەو ئەندازەیە نییە. ئەم بەرنامەیە بەشێکە لە بەرنامە زنجیرەیەک بەرنامە سەبارەت بە جوڵانەوەی کارگەری لە وڵاتە جۆراوجۆرەکان و من هەوڵی جدی خۆمەدەم بۆ گواستنەوەی ئەو ئەزمونانە کە تۆ باست کرد بەکرد زۆر زۆر سپاس دەکەم بۆ ئامادەبوونە زۆر خۆشحاڵت کردم ئومێدەوارم لە فرسەتی ترا بتوانین یەکتر بگرینەوە پێکەوە گفتوگۆی ترمان هەبێت هەر بژی سەرکەوتوو بن. ئازیزان و خۆشەویستان لە ماوەی ڕابردووە من گفتوگۆیەکم هەبوو لەگەڵ بەکر ئەحمەد شاعیر و نووسەر بەڵام لەم بەرنمەیە وەکو شخصێتێکی سندیکایی گفتوگۆمان سەبارەت بە جوڵانەوەی کارگەری سوید مێژووەکەی و ئاڵوگۆڕەکانی وێستگە گرنگەکانی تەحەداکانی بەردەمی کرد و وتم ئەم باسە بەشێکە لە ئەو بەرنامانەی کە ئێمە بە بۆنەی یەکی ئایارەوە ئەیکەین بینەرمان بن کەناڵەکەمان بە دۆست و ئاشنایانتان بناسێنن لەسەر یوتوب subscribe مان کەن و بەو ئەندازەی کە بۆتان ئەکرێ کۆمەکمان کەن بەرنامەی دیالۆگی هیوا لە نۆی ئایارەوە چیتر لەسەر فەیسبوک پەخش نابێ تەنها لە یوتوبەوە پەخشەکرێ لە هەر شوێیەکان زۆر سپاستانەکەم تا ئێستا بینەری ئەم بەرنامانەی ئێمە بوون ڕۆژێکی خۆشتان هەبێ یاخود شەوێکی خۆشتان هەبێ و تا یەکتر دیتنەوەیەکی تر بە کامەرانی و شادیتان ئەسپێرم.